ئەم کاتەتان باش بەڕێزان، لە ئەڵلقەیەکی نوێی ڤیم پۆدکاست لەگەڵ ئێوەی بەڕێز و خۆشەویست بەیەک دەگەینەوە بۆ تاوتوێکردن و باسکردنی بابەتێک کە بۆ هەر یەکێک لە ئێمە گرنگی و بایەخێکی تایبەتی هەیە. پرسی کێشەی کۆمەڵایەتی پرسێکی زۆر گرنگە کە پێویستە هەر هەموومان هوشیاریمان هەبێ دەربارەی سەرچاوەکانی کێشەی کۆمەڵایەتی بزانین، بزانین چۆن خۆمان لە کێشە بەدوورەگرین، چۆن نەکەوینە کێشەی لابەلاوە، چۆن لە کێشەی بچووکەوە نەکەوینە ناو تەڵەی کێشەی گەورەوە، ئەو ڕێگایانە چین کە بەرەو کێشەمانە بن. زۆر جار بەشێکی زۆر لە ئێمە هەست بەوە ناکەین کە تەنانەت یەک ئاماژەی بچووک، یەک گوزارشت، یەک قسەکردنی سادە ڕەنگە سەربکێشێ بۆ کێشەیەکی گەورە و ڕۆژ و هەفتە و مانگ و ساڵمان لێ بەرێت و تووشی سەر چەرمەسەری و سەرئێشە و سەرقاڵیەکی زۆر زۆر گەورەمان بکات، لە کاتێکا کە ئێمە بە نەکردنی ئەو قسەیە، بە ئەنجامنەدانی ئەو ئاماژەی ڕەنگە خۆمان لە بەفیڕۆدانی کاتێکی زۆر، وزەیەکی زۆر و مود و مەزاجێکی زۆر بپارێزین. لە شوێنێک سەردانی شوێنێکم کرد کە کەیسێکی یاسایی تیابوو، پیاوێک کەسێکی کوشتبوو. تەبعەن کە تۆ کەسێک ئەڵێن بکوژە هەر لە خۆتەوە سڵی لێ ئەکەیتەوە و لێی ئەترسیت. کە لە نزیکەوە گوێم لە کەیسەکەی بوو و باسی کرد و دواتریش چواردەورەکەیم ناسی، تێگەیشتم کە ئەم مرۆڤە مرۆڤێکی زۆر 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 باشە، بەس بۆ بۆ بە بکوژ؟ چیرۆکەکەی بەو شێوەیە بوو کە لە سەیارەکەیا دەمانچە هەیە و دەمانچەی بڵێین مۆڵەتی یاسایی و ئەوانە هەیە. ڕۆژێک لەگەڵ کەسێکا بووە بە دەنگە دەنگی، دەنگەکە زۆر زۆر توند و تیژ بوو و سەری کێشاوە بۆ پێکدادان و بڵێین شەڕی دەستە و یەخە. ئیتر ئەمیش گەشتۆتە شوێنێک دەمانچەکەی شک بردووە کە بەرگری پێ بکا لە خۆی، دەمانچەکەی دەرێناوە فیشەکێکی ناوە بە کەسی بەرامبەرەوە و کوشتوێتی. لە کاتێکا کە زۆر پەشیمان بوو، یانی ئەیوت زۆربەی ڕۆژەکان لە ماڵەوە دامناوە، نازانم ئەو ڕۆژە بۆچی لە سەیارەکە مابوو، ئەگەر پێم نەبوایە ئێستا من لە شوێنێکی تر بووم. تەسەور کەن یانی حوکمی زیندانی بۆ 25 ساڵ، بۆ 30 ساڵ، یانی ئەم زەلام، ئەم مرۆڤە دوور لە مناڵەکانی، دوور لە هاوسەری، دوور لە کەسوکاری ئەبێت لە ژوورێکی ڕەق و تەق و سارد و سڕا بەسەر بەرێ. لە بەرەنجامی چییە؟ لە بەرەنجامی دەمەقاڵەیەکە. بۆیە کێشە شتێکە کە ناتوانین خۆمانی لێ پارێزین و چواردەورمان یعنی تەندراوە بە کێشە. چۆن خۆمان لە کێشە پارێزین؟ چۆن کێشە بناسین و بزانین لە کوێ سەرچاواگرێ؟ بۆ قسەکردن لە ئەم لەسەر ئەم بابەتە کە دیوێکی یاسایی هەیە، بێگومان دیوێکی کۆمەڵایەتی هەیە، بەڵام ئێمە دیوە یاساییەکەیمان گرتووە، کەسمان باشترە نەدۆزیەوە لە دکتۆرە سانا کەمال کە ڕاوێژکاری یاساییە و ئەزموونێکی فراوان و ورد و قووڵی هەیە لەوەی کە چی سەرەکێشەیە بۆ کێشە و چۆن خۆمان لە کێشە پارێزین. بەخێراتن دەکەم دکتۆرە گیان. بەخێر بێی. سەرچاوم. خەڵک وازانن کە هەر خەڵکی شەڕەنگێز و خەڵکی کەم پەروەردەکراو و ئەوانە تووشی کێشە بن. ئەو تێڕوانینە لە کوێوە هاتووە، پێت وایە دروستە یا دروست نییە؟ وەڵای پێش ئەوە کاک یاسین زۆر حەزەکەم شتێک هەیە ڕاستی کەینەوە بۆ خەڵک. ئێمە عادەتەن کە باسی کێشەی کۆمەڵایەتیەکەین خەڵک وازانێ زیاتر مەبەستمان لەوەیە کە مەسەلەن کێشەیەک لە بەینی ژن و پیاوێکا بێ یا مەسەلەن لە بەینی دوو بنەماڵا بێ، لە بەینی دوو عەشرەتا بێ. ئەم بۆچوونە هەڵەیە. خۆی کێشەی کۆمەڵایەتی هەموو کێشەیەک ئەگرێتەوە کە سەرچاوەکەی کۆمەڵگایە، سەرچاوەکەی تاکەکەسی نییە و هەروەها چارەسەرکردنی ئەو کێشەیە پێویستی بە گۆڕانکاری کۆمەڵگاکەت هەیە یا سیاسەتی دەوڵەتەکەت. یەعنی ئەگەر ڕوونتر بڵێم کێشەی کۆمەڵایەتی بێ لە مەوزوعی هەڵوەشاندنەوەی خێزان و جیابوونەوە زۆر شتی تر ئەگرێتەوە، بۆ نموونە بابەتی گەندەڵی کێشەی کۆمەڵایەتییە بۆ زانیاریت، بۆ نموونە بابەتی فەقیری، بابەتی بێکاری. کێشەی کۆمەڵایەتیە ئەتوانی پۆلێنی کەی لەژێر کێشە کۆمەڵایەتیەکانە. هەروەها هەنێ بابەتی تر هەیە کەمی خزمەتگوزارەکانی وەکو ئاو و کارەبا یاخود نەبوونی فێرکردن بە شێوازی پێویست، نەبوونی خوێندنگە بە شێوازی پێویست، ئەمە هەمووی ئەکرێ پۆلێن کرێ لەژێر سەرچاوەی کێشە کۆمەڵایەتیەکانە. پاڵپشت بە چی؟ پاڵپشت بۆی کە تۆ ئەم کێشەیە بەشێکی زۆری خەڵک لەناو کۆمەڵگاکەی تۆ پێوەی ئەناڵێنێ و هەروەها تۆ بە تاقی تەنیا ناتوانی ئەم کێشەیە چارەسەر کەی. چارەسەرکردنی پێویستی بە گۆڕانکاریە یاخود لەناو هەموو کۆمەڵگاکەتا یان لە سیاسەتی وڵاتەکەتا. یانی ئەوە زۆر زۆر گرنگە بۆمان ڕوون بێتەوە. سەبارەت بە پرسیارەکەش کە وت ئایا ئەمە کێشەی یعنی سەرچاوەکەی لەوانەیە خراپی تەربێت بێت یا مەسەلەن. ویستم پرسیارەکەت بۆ دووبارەکەمەوە بەسمەوە بوو کە ئاوا ئێمە خەڵکانی بێوەی و ها لاکێ ئەوانەی کە هینن دوورن لە کێشەوە ئەوانە پێیان وایە کێشە بەس ڕووبەڕووی ئەوانە بێتەوە کە خەڵکی شەڕانگێز و یا خەڵکی باش پەروەردە نەکراون ئەوە لە کاتێکا ئێمە جەنابت لە ی دادگاکانە ئیشەکە ئێزانی کە چەنەها ئینسانی زۆر زۆر باش زۆر موئەدەب زۆر باش پەروەردەکراو هەن کە بەدەست کێشەی گەورەشەوە ئەناڵێنن یعنی ئەم تێڕوانینە دروستە کە تۆ مادام ئیتر خۆت زۆر باش پەروەردەکراوی تووشی کێشە نابیت یاخود ئاساییە کە هەموومان کێشەی کۆمەڵاتی یەخەی هەموومان ئەگرێ. ئەو بەڕێزەی کەوا بیرەکاتەوە یەک هەفتە بێ لە ناو دادگا بێ، بێ لە ناو دادبینیەکانا دابنیشێ ئەو بیرکردنەوەی بە تەواوەتی ئەگۆڕێ. هیچ پەیوەندیەکی بەوەوە نیە ئایا لەوانەیە کەسێک زۆر زۆر شەڕانگێزیش بێ قەت توشی کێشە نەبێت و کێشە نەیەتە دادگاوە مەوزوعەکانی دۆسیەکانی. لەوانەیە کەسێکیش زۆر زۆر کەسێکی هێواش و هێمن و بێوەی و لەسەر خۆش بێ و توشی کێشەش بێ توشی زیا لە کێشەیەکیش بێ. پێوەرەکە ئەوە نیە ئایا ئەم کەسە کەسێکی شەڕانگێزە یا نا. پێوەرەکە ئەوەیە ئایا تۆ ئەو کردارەی کە ئەیکەی لەو ڕۆژە ئەچێتە ژێر دەقی دەقێکی یاسایەوە ئایا بە تاوان ئەژمارەکرێ یا نا؟ یەعنی زۆر خەڵکمان هەبووە زۆر زۆر حاڵەتمان هەبووە کەسی زۆر زۆر باش بووە بەداخەوە بەهۆی دەمەقاڵەی مناڵەکەی لەگەڵ مناڵی دراوسێکەیا بووە بە کێشە لە بەینی هەردوو عایلەکە کە دراوسێ بوون هەردووکیشیان زۆر بێوەی بوون زۆر بێ کێشە بوون و دۆسیەکەشیان دوایە یەتە دادگاوە و دوایە سزاش ئەرێ لەوانەیە دراوسێکەی برینار کا لەوانەیە لە هەنێ حاڵەتا دراوسێکەی کوشتبێ لەوانەیە لە هەنێ حاڵەتی ترا توشی عەیبباریەکی کردبێ عەیبباریەکی جەستەیی کردبێ واتە هیچ پەیوەندیەکی بۆوە نیە ئایا تۆ حاڵەتی شەڕانگێزی تیایە یاخود نا بەدڵنیایەوە ئەو کەسانەی کە لەوانەیە حاڵەتێکی شەڕانگێزیان تیابێ تۆزێک زیاتر توش بن بەڵام زۆر خەڵکیشمان هەیە زۆر زۆر بێوەی بۆوە هاتۆتە ناو دادگاکانەوە و توشی چەندین کێشە بووە خەڵکمان هەیە فێڵی لێ کراوە بەهۆی ئەو فێڵەی کە لێی کراوە ئەویش بە ناچاری هەنێ پارەی لە هەنێ خەڵکی تر وەرگرتووە زۆر کەسێکی بێوەیە لە ناو بازاریشا و ئیستا سزا ئەدرێ و لێکۆڵینەوەی لەگەڵا ئەکرێ بەوەی کە پارەی خەڵکی خواردووە مع العلم ئەو پارەی خەڵکی نەخواردووە ئەو خۆی کەسێکی بێوەیە فێڵی لێ کراوە یانی حاڵەتی وامان زۆر زۆرە. باشە بێگومان لە ناو پۆدکاستەکە چینە سەر نموونەکان و یانی بابەتەکە بە نموونەی ئەوانەی کە جەنابت ئاگاداریت و هەندێکیان ڕەنگە لای خۆت بووبن پۆدکاستەکە بەو نمونانە تێرەکەین بەڵام دیارترین جۆرەکانی کێشە کۆمەڵاتیەکان لە ئێستا چین تەبعەن جاران کێشەی کۆمەڵایەتی هەم کەمتر بوو هەم جۆرەکانیشی کەمتر بوو ینی بەس ئێستا بەهۆی ینی جۆرا و جۆر کێشەی کۆمەڵاتیمان هەیە یانی هەر بوارێک یانی سا بۆ نموونە ئۆتۆمبێل تاوانی تایبەت بە خۆی هەیە بڵین ئامرازەکانی پەیوەندی و تۆڕەکانی تۆڕە کۆمەڵاتەکان بڵین تاوانی تایبەت بە خۆیان هەیە بواری ئابووری و پارەی هی دیجیتاڵی ئەوانە هینی خۆی هەیە ئەگەر لوتف بفەرموویت و جۆرە دیارترین ئەو جۆرانی کە کێشەی کۆمەڵاتی لە ئێستای و تۆ لە دادگاکان ئەمبینی بە ئێمەی بڵێیت. کاک یاسین سێرکە، یەکێک لە هەرە کێشە زەقەکان ئیستا بابەتی هەڵوەشاندنەوەی خێزان و تەڵاقە. هەر بۆ زانیاریشە ئێمە کۆمەڵگایەکمان نییە بڵێی ئەم کۆمەڵ کۆمەڵگا وەکو مرۆڤ وایە نەخۆشەکەوێ ساغە بێ جاری وا هەیە زۆر لە دۆخێکی باشا بێ جاری وا هەیە ئەکەوێ زۆر لە دۆخێکی خراپا بێ یەعنی ئێمە کۆمەڵگایەکمان نیە تۆ بڵێی حەتا کۆمەڵگای ئەمریکی و ئەوروپی کە لەوانەیە خەڵکی ئێمە وا تێگەشتبێتن زۆر زۆر کۆمەڵگایەکی تەندروستن و هیچ کێشەیەکیان نیە تەنانەت ئەوانەش کێشەی خۆیانیان هەیە یانی من زۆر گرنگە بەلامەوە بۆ بینەران و بیسەرانمان ڕوون بێ کە ئێمە باسی ئەوەکەین مەعنای ئەوە نیە ئێمە لە شوێنێکا ئەژین. ئەژین، ئەم شوێنە زۆر ناخۆشە، زۆر ڕەشبین بین بەرامبەری. کێشەی کۆمەڵایەتی لە هەموو شوێنێکا هەیە. یەکێک لە هەرە کێشە دیارەکان ئیستا لە ناو کۆمەڵگای ئێمە لە عێراقا بابەتی هەڵوەشاندنەوەی خێزان و بابەتی تەڵاقە. ئیستا بەس لە مانگی پێنجی 2025 لەسەر ئاستی عێراق ئێمە 31,000 حاڵەتی زەواجمان هەبووە، بەرامبەر بەوە بەس لە مانگی پێنجا 6000 حاڵەتی هەڵوەشاندنەوەی خێزانمان هەبووە بەس لە مانگێکا. لەسەر ئاستی عێراق و هەر تەبعەن ئەمە 2000 حاڵەتی بەس لە ناو بەغا بووە دوایە بە پلەی دوو لە بەسڕە بووە بە پلەی سێ لە موسڵ بووە و ئنجا دوایە گەر بەرە بەرە باقی شارەکان و بینە ناو هەرێمی کوردستان ئەگەر بە دەقیقتریش بیڵێین ئێمە لە ناو هەرێمی کوردستانین بەس لە ناو هەرێمی کوردستانا ئێمە تەبعەن حاڵەتی زەواجیشمان زیای کردووە بەرامبەر بەوە حاڵەتی تەڵاقیشمان لێکجیابوونەوە هەڵوەشانەوەی خێزانیشمان زیای کردووە یانی ئیستا مەسەلەن بۆ نموونە گەر سەیری ئامارەکانی زەواج بکەین لە سنووری سلێمانیە ئێمە 27 هەزار حاڵەتی زەواجمان هەبووە لە ساڵی 2025 19 زیاتر لە 19 هەزار حاڵەتمان هەبووە لە هەولێر لە دهۆک زیاتر لە 12 هەزار حاڵەتمان هەبووە لە گەرمیان زیاتر لە 3 هەزار حاڵەتی زەواجمان هەبووە بەڵام بەرامبەر بە ئەم نزبانی کە باسێکین حاڵەتی لێکجیابوونەوە هەڵوەشانەوەی خێزانیشمان هەیە بۆ نموونە لە هەولێر زیاتر لە 7000 حاڵەتی هەڵوەشانەوەی خێزانمان هەبووە بەس لە ساڵی 2025. لە سلێمانی زیاتر لە 5000 حاڵەتی هەڵوەشانەوەی خێزانمان هەبووە. لە دهۆک زیاتر لە 2000 حاڵەتی هەڵوەشانەوەی خێزانمان هەبووە. لە گەرمیان کەمترین نسبەیە 990 حاڵەتی هەڵوەشانەوەی خێزانمان هەبووە. بەڵام هەر بۆ زانیاریت لەسەر ئاستی پارێزگاکانی هەرێم هەر بەپێی داتا فەرمیەکانی ئەنجومەنی دادوەری ڕێژەی تەڵاق ئەگەر بەراوردی کەی ڕێژەی جیابوونەوە و هەڵوەشانەوەی خێزان ئەگەر بەراوردی کەی لە نێوان ساڵی 2025 و لە نێوان ساڵی 2024 تەنها لە سلێمانی کەمی کردووە سوپاس بۆ خوا لە باقی پارێزگاکانی تر بەداخەوە زیادی کردووە بەڵام تەنها لە سلێمانی کەمی کردووە باش. واتە لە هەولێر لە ساڵی 2025 بەرامبەر بە ساڵی 2024 ئەگەر بەراوردی کەی 3000 حاڵەت زیادی کردووە بەڵام لە سلێمانی زیاد لە 300 حاڵەت کەمی کردووە لێک جیابوونەوە هەڵوەشانەوەی خێزان. بەداخەوە لە دهۆک بە هەمان شێوە زیا لە 300 حاڵەت زیادی کردووە. لە کەرکوک و گەرمیان بە هەمان شێوە 200 زیا لە 200 حاڵەت زیادی کردووە. بەڵام هەر وەک وتم خۆشبەختانە پارێزگای سلێمانی کەمی کردووە هیوادارم هەموو پارێزگاکانی تریش ساڵ بە ساڵ بەرەو کەمتر بڕوا ئەم ڕێژەیە کەمتر بێتەوە. یەکێکە لە هەرە دیارترین کێشە کۆمەڵایەتیەکان بەڵام تاقە کێشە نییە کاک یاسین کێشەکانی تر بۆ نموونە ئێمە بابەتی فەقیریمان هەیە ڕاستە ساڵەکانی تر 20 لەسە بۆ ئیستا دابەزیوە بە پێی داتاکان بۆ 17 لەسە بەڵام 17 لەسەش کەم نییە 17 لەسەش نسبەتێکی زۆر زۆرە ئێمە بابەتی گەندەڵیمان هەبووە هەر بە پێی ڕاپۆرتەکانی Transparency International کە ڕێکخراوێکی سەربەخۆیە سەبارەت بە بابەتی گەندەڵی و شەفافیەت و ئەوانە ساڵانە ڕاپۆرت بڵاوەکاتەوە لەسەر وڵاتەکان. هەر بۆ زانیاریت ranking ەکەی وایە یانی ئەگەر مەسەلەن بۆ نموونە پلە سفری یای تێ یە مەعنای ئەوەیە تۆ زۆر گەندەڵی ئەگەر پلە سەتی یای تێ مەعنای ئەوەیە تۆ زۆر دەستپاکی ئێمە عێراق بەداخەوە 28 خاڵی بەدەست هێناوە لە چاو ساڵی 2000 و یعنی لە چاو ساڵەکانی ترا دوو خاڵی تری زیا بووە عێراق 26 خاڵی بەدەست هێنابوو ئیستا 28 خاڵی بەدەست هێناوە لە گەندەڵی یعنی وەزعی زۆر خراپە چونکە وەک پێم وتی ئەبێ نزیک بی لە سەد بۆی کە وەزع باش بێ تۆ ئیستا عێراق زۆر دوورە لە سەدەکە لە 28 تایە لە لە نێوان 22 وڵاتی عەرەبیە لە لە هەشتەمین پلایە لە لە لەسەر ئاستی گەندەڵی کە ئەمە شتێکی زۆر زۆر خراپە یعنی بەداخەوە وەک پێشم وتی ئەم گەندەڵیە تەبعەن چۆن پێوەرەکەی قیاسەکرێ چۆن ئەزانی کە ئەم وڵاتە گەندەڵە گەندەڵ نییە لەسەر ئەساسی ئەوەی کە ئایا لە ناو کەرتی گشتیە چەنێ گەندەڵی پەرپا بووە. بەداخەوە ئێمە لە چاو ساڵەکانی پارا وەزعمان خراپە و ڕێژەکە بەرز بۆتەوە بووە بە 28 خاڵ، بە پێچەوانەی ئیمارات وەزعی زۆر باشە لە دەست پاکیا، قەتەر، سعودیە وەزعیان باشە، هەنێ وڵاتی عەرەبی ترمان هەیە دانیمارک، سوید ئەوانە وەزعیان زۆر باشە، بەڵام بەداخەوە ئێمە عێراق وەزعمان خراپە لە لەسەر ئاستی گەندەڵی، لەسەر ئاستی فەقیری، لەسەر ئاستی بێکاری بەداخەوە لە ئەو کەسانەی کە لە لە تەمەنی ئیشان لە تەمەنی کاران زۆر خەڵکمان هەیە بێکارە بێ کاری دەست ناکەوێ کێشەکە خۆشی نیە کێشەکە کۆمەڵگاکەیە کێشەکە بێکارێکەیە کە لە ناو کۆمەڵگاکە تا بەرپایە بە هەمان شێوە خزمەتگوزارەکانی تر ئاو و کارەبا بۆ زانیاری هەرێمی کوردستان لە چاو عێراق هەرێمی کوردستان دۆخی باشترە. هەر ئەو ڕێژەی فەقیریی کە بۆم باس کردی لە هەولێر حەو لە سەیە لە سلێمانی هەشت لە سەیە کەچی لە بەسڕە. نسبەکەی 27 لە سەو نیوە مع العلم بەسڕە بە شادەماری ئابووری وڵاتی عێراق دانرێ لە میسان هەر زۆر بەرزە 43 لە سەیە یەعنی لە ئاست لە ئێمە لە هەرێمی کوردستان سوپاس بۆ خوا لە ڕێژەی فەقیریا ڕاستە ئێمە پۆلێنەکرین لە ناو عێراقا بەڵام لە ڕێژەی فەقیریا لەگەڵ ئەوەی کە من ناڵێم دۆخەکە زۆر زۆر باشە زۆر پەمەیە بەڵام لە چاو شوێنەکانی تری عێراق بە پێی داتا فەرمیەکان ئێمە وەک پێم وتی هەشت لە سە هەولێ سلێمانیە حەو لە سە هەولێرە واتە دۆخمان زۆر باشترە لە شارەکانی تری عێراق. بێگومان جۆرەکانی تاوانەکانی تر وەکو دزی، کوشتن، خیانەتی زەوجی ئەوانە دۆخیان چۆنە و. ئەوانەش لە دۆخێکی خراپان، هەر بۆ زانیاریت ئەو قسەیەت کرد لە بابەتی هۆکارەکانی جیابوونەوە، کێشە و ناکۆکیەکان بە پلەی یەک کێشە و ناکۆکی بەینی ژن و مێرد بۆتە هۆی ئەوەی کە ئەم هەموو خێزانە هەڵبوەشێتەوە. بابەتێکی تر بەکارهێنانی مۆبایلە کاک یاسین، بەداخەوە بە پلەی دوو بەکارهێنانی مۆبایل و ئینتەرنێت بۆ بە بەڵا بەسەر ئەم ماڵانەوە. بۆ بە بەڵا بەسەر خەڵکەوە لە ناو هەرێمی کوردستان و لە ناو عێراقیش بە شێوازێکی گشتی. بابەتی هێنانی ژنی دووهەم، بابەتی لەگەڵ ڕێزمان نێربازی، ئێمە شەش حاڵەت و دوو حاڵەت و حاڵەتی ترمان هەیە، ئافرەتەکە جیابۆتەوە ئەو خێزانە هەڵوەشاوەتەوە بەهۆی نێربازیەوە، بۆ ئەوەی کە پیاوەکە کرداری نائەخلاقی کردووە و پێی زانیوە و هاتووە داوای جیابوونەوەی کردووە لە دادگا. تەبعەن تۆ کە من باسی ئەمانەکەم ئەمانە هەمووی دۆسیەشە، دۆسیەی تاوانکاریە لە دادگا. بێگومان. مەسەلەی دەستدرێژی بۆ سەر مناڵ، دەستدرێژی سێکسی ئەوان ئەو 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 کێشانە چۆنن؟ ئێمە ئەو کێشانەشمان هەیە بەس وەک پێم وتی ئێم ئەوەی کە زۆر زۆر تەرکیزەکەینە سەری ئێمە زیاتر بزانین کامەن ئەو کێشانەی کە زۆر لەسەرەوەن بەڵێ. یەعنی بە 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 کێشەی زۆر زۆر سەرەکی کە هەمانە بابەتی هەڵوەشانەوەی خێزان خێزان. بەهۆی ناهۆ ناکۆکیەوەیە دوای ئەوە ئێمە کێشەی مۆبایلمان هەیە تەبعەن بابەتی قەتلمان هەیە، بابەتی تیرۆرمان هەیە، بابەتی دزینمان هەیە هەروەک بەڕێزت فەرموو بابەتی لێدانمان هەیە، بەڵام ئەمە ڕێژەکەی بەو ڕادەیە بەو ڕادە زەقە نییە کە تۆ بڵێی کۆمەڵگاکەم تەنراوە پێی، بەڵام بەکارهێنانی مۆبایل و خراپ بەکارهێنانی مۆبایل من پێ دەڵێم کۆمەڵگاکەت تەنراوە پێی. باشە لە ناو تا تاوە ئەو تاوانە ئەلکترۆنی یانی ئەو تاوان ئەو کێشانەی کە بە هۆی تاوانی ئەلکترۆنیەوە ڕۆیەن مەسەلەی ناوزڕاندن و ئەمانە چۆنە یانی ئەو کێشانە کێشە کۆمەڵاتیانە چین کە بە هۆی مەسەلەی ئەلکترۆن و تۆڕە کۆمەڵاتیەکانەوە دروست دەبێ. کاک یاسین جار ئێمە کێشەیەکمان هەیە خەڵک وشیاری یاسایی لەسەر یانی لە ئاستی پێویستا نیە بەداخەوە بەکارهێنانێکی یەکجار زۆری بەلاشاوی تۆڕە کۆمەڵایەتیەکانمان هەیە لەگەڵ زانیاریەکی ڕۆشنبیری یاسایی کەم ئەو بەکارهێنەرە لەو ژوورە گەرمە لە پشتی ئەو کیبۆردە کە خۆی لێ بووە بە شێرەکە زۆر ڕۆشنبیریەکی کیفایەتی نییە کە لەوانەیە بە کۆمێنتێک چی لە ژیانی بکە لەوانەیە بەهۆی کۆمێنتێک ئەیا تۆ بڕۆی لە تەوقیفات لە بەشی ڕاگرتن بمێنیتەوە بەهۆی کۆمێنتێک ئەیەی ئاگاداری ئەو بابەتە نیە ئەڵێ جا کۆمێنتێکی ئەیەم ئەڵێ من fake account م هەیە چیم بوێ ئەیکەم کێم ڕق لێ بێ قسەی ئەنواع قسەی ناشرینی پێ ئەڵێم نازانرێ کە ئەدۆزێتەوە ئێمە بەشی تەکنیکمان هەیە لەناو ئاسایشا زۆر بە ئاسانی ئەتوانی بیدۆزیتەوە تا بەیانی fake account ە هەبێ. هەر بۆ زانیاریت هەر بەپێی داتاکان عێراق لە ئاستێکی زۆر زۆر بەرزایە لە ڕووی بەکارهێنەرانی social media وە تۆڕە کۆمەڵایەتیەکانەوە یانی ئێمە بەپێی تازەترین داتا شەش بۆ حەو سەعات لەسەر تۆڕە کۆمەڵایەتیەکان ئەبەینە سەر ئێ چەند سەعاتی نوستوین شەش بۆ حەو سەعاتیش لەسەر تۆڕە کۆمەڵایەتیەکان ئەبەینە سەر ئەتوانم بڵێم تەقریبەن ئێمە ژیانمان یا نوستوین یا لەسەر تۆڕە کۆمەڵایەتیەکانین بەشێکی زۆرمان زیا لە 80 لەسە سەروو 80 لەسەمان ئەو ئەو بابەتەی تیایە بە بە شێوازێکی زۆر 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 سەرەکی تیک تۆک بەکارەهێنرێ لەسەر ئاستی عێراق و لەسەر ئاستی هەرێمی کوردستانیش تەبعەن لە ڕووی بەکارهێنەرەوە لە ڕووی ئەو هەژمارانەی کە هەمانە ئێمە تیک تۆکمان هەیە یوتیوبمان هەیە فەیسبوک ئینستاگرام و مەسنجەر ئەمانە بەکارهێنەری زۆر زۆرە لە عێراق لە ڕووی هەرێمی کوردستانەوە سناپچات و فەیسبوک و ئینستاگرام و تیک تۆک. هینە ئەگەر دیقەت بەی لەسەر ئاستی عێراق سناپچات لاوازترە وەک لەسەر ئاستی هەرێمی کوردستان لە هەرێمی کوردستان بەکارهێنەرانی سناپچات active ترن و زیاتر کاتی لێ بەسەرەبەن بۆ ئەمە هۆکارەکەی چیە کاک یاسین ئێمە social media لای ئێمە بەداخەوە بە دەرەجەی یەک بۆ بابەتی کات بەسەربردن و بابەتی کۆمەڵایەتی زیاتر بەکاریە بەڵام لەسەر ئاستی عێراق بەپێی داتاکان کە کە هەژمار کراوە بلەسەر ئاستی سیاسەت تەبعەن ئەوانیش بۆ ئاستی کات بەسەر بردن و بۆ هەمووی بەکارێنن بەڵام ئاستی سیاسەتەکە تۆزێ بەقوەتترە لای ئەوان دەرکەوتنی تەنانەت ئەگەر دیقەت بەی یوتیوب بۆیە لای ئەوان بەقوەتترە بەکارهێنانی وەک لە ئێمە لەبەر بەرنامە سیاسیەکانی کە هەیانە یانی ئەو کەسانەی کە سیاسین زیاتر متابەعەی بەرنامە سیاسیەکانی عێراق بەغا ئەکەن بە شێوازێکی گشتی مەبەستم عێراقە تەبعەن ئێمە لە هەرێمی کوردستانیش هەمانە بەڵام لەسەر ئاستی عێراق زیاترە و یەعنی فرە فرە چەشنە و هەروەها زیاتر خەڵک بە دیاریەوە دائەنیشێ وەک. لە هەرێمی کوردستان. لای ئێمەش گوێ ئەینە دۆخی سیاسی بەڵام تۆزێک کەمتر لە چاو ئاستی عێراق. هەر بۆ زانیاریشە بەکارهێنەرانی سۆشیال میدیا لە نێوان عومری 25 ساڵ بۆ 30 ساڵ بۆ 34 ساڵ زۆر زۆرە ڕێژەکەی. یعنی ئێمە گەنجەکانمان لەسەر لەسەر سۆشیال میدیان بە شێوازێکی بەردەوام لەسەر ئەم ئینتەرنێتەن کە بەداخەوە بۆ بە بەڵای خوا بۆ هەنێ کەس و بۆ هەنێ ماڵ. یعنی لەگەڵ ئەم هەموو داتایە کە هەتە لەگەڵ ئەم داتا خەتەرانە کە هەتە ئاستی وشیاریت کەمە بە بەکارهێنانی ئەم شتە ئەم قومبلەیە کە بەدەستەوەیە وازانی شتێکە تۆ کاتی پێ بێیتە سەر نازانی تۆ ئەگەر بەهۆی کۆمێنتێکەوە کە ئەیەی کابرا بڕوا کۆمێنتێک ئەیی بۆ ئافرەتێک براکەی بڕوا بەهۆی ئەو کۆمێنتەی تۆوە بیکوژێ تۆ بە هاوشەریک دائەنرێی لە تاوانی کوشتنەکە بەهۆی کۆمێنتێکەوە تۆ لە ژوورەکەی خۆت دانیشتووی وتوتە یانی لەگەڵ ڕێزما تۆمەتێکی ئەخلاقیت خستۆتە پاڵ خوشکەکەی کابرا بەهۆی ئەو تۆمەتە ئەخلاقیەی تۆ کە تۆ لە کۆمێنتەکە خستە پاڵێ ئەچێ خوشکەکەی خۆی ئەکوژێ تۆ وەکو وا دائەنرێی کە تۆ یارمەتی براکەی دابێ لە کوشتنی خوشکەکەیا. نازانی بەهۆی کۆمێنتێکەوە ئەیەی بەهۆی بەهۆی بوختانێکەوە کە ئەیخەیتە پاڵ کەسێ بەهۆی قسەیەکی نەشیاوە شەش مانگ بۆ پێنج ساڵ تۆ ئەکرێیتە ژوورێ ڕەنگە غەرامە ئەکرێی. ڕەنگە هەندێ جار پێویست بە کۆمێنتێکیش نەکا لایکێک ئەکەی دڵێک دانێیت و ئەوانە ڕەنگە گومان لەسەر دینەکە دروست کەیتەوە. ئیشارەتێکی پێکەنین ئەمە هەمووی دەلالەتێکە بێ کە تۆ مەبەستت چی بوو هەرچەند ئەوە ئەکرێ لە دادگا لەوانەیە فێڵێکی تیا بکا بڵێ دەستم بەری کەوت ئەمە لەوانەیە تۆزێ قورستر بێ بەڵام کۆمێنت هەر بە جارێکی یعنی مەجالی تیا نیە یەکسەر screenshot ئەکرێ تەنانەت ئەگەر دوایە بیشی سڕیتەوە تۆ تاوانەکەت ئەنجام داوە و تۆ بەرپرسیار ئەبیت بەرامبەر ئەو کەسێک کە کردووتە من نازانم کاک یاسین یعنی بەداخەوە ئێمە کێشەمان هەیە لە لە پەروەردەی دیجیتاڵی یعنی بەداخەوە مناڵەکانمان ئەبینی هەمووی یعنی من لە خۆشەویستیم بۆیان وا ئەڵێم ئەبینی یەکی بیستە بستێ لە ئەرزەکە بەرز بوونەتەوە یەکی مۆبایلێکی ئەخیر مۆدێلیان پێیە بەڵام تەربیەتدانی ناو سۆشیال میدیایان زۆر لاوازە بە دڵی خۆی ئەو مناڵە تۆمەت ئەبەخشێتەوە بە دڵی خۆی مناڵێکە یا کەسێکی بەخشراوە مۆبایلێکیان ناوەتە دەستی ئەتوانێ هەڵسەنگاننت بۆ بکا ئەمە کارەساتە یانی تۆ تەوەقوع کە تۆ ئەبێت کەسێک هەڵسەنگاننت بۆ بکا لە ئاستێکی هۆشیاری دیاریکراوە بێ وایە لە ئاستێکی ڕۆشنبیری دیاریکراوە بێ مناڵێک ئەتوانێ هەڵسەنگاننت بۆ بکا لەم ڕاستە هەر مناڵ و گەنجن و بەخشراو نا سا هەندێک پیاوی بەتەمەن هەن دێن بۆن من لە سناپچات و لە تیکتۆک و ئەوانم برادەرێکم هەیە بۆی ناردبووم یەکێک دوسێ دانەی بۆ ناردم وتی یاسین گیان ئەگەر گەیشتمە ئەوەی کەشتی ئاوا بکەم یەکسەر یەک فیشەکم پێوە نێڵن بگەمە ئەم حاڵەتە بۆ خاتری خوا. ئێمە جاران پیرەکانمان ئیستەش هەروان سڵاو ڕێزمان هەیە بۆ باشەکانیان بەڵام بەداخەوە هەندێک خراپی تیایە یەعنی وێنەیەکی زۆر ناشرین ئەیا لەسەر ئەو تەمەنە یەعنی وا هەستەکەی یەعنی ئەڵێی ئەمە چییە؟ وەک پێم وتی کاک یاسین تۆمەت بەخشینەوە بابەتی ئەوەی کە تۆ وازانی لە ناو سۆشیال میدیا ئیتر حەز ئەکەی ببی بە شتێک کە لە ژیانی واقعی تا ئەوە ئەوە نیت یەعنی زۆر جار دیقەت بە ئەو کەسانەی کە زۆر جنێو ئەبەخشنەوە لە ناو سۆشیال میدیا خۆیان زۆر کەسانی لاواز و ترسنۆکن لە حەقیقەتا یەعنی بەرامبەریان بۆستا قەت ناوێرێ ئەو شتەت پێ بڵێ بەڵام لە کۆمێنتا پێت ئەڵێ چونکە خۆی لێ بووە بە شێرەکە خۆی لە ئەسڵا مشکەکەیە بەس خۆی لێ بووە بە شێرەکە لەسەر سۆشیال میدیا. ئەو هینە کاریکاتێرێک هەیە کاتی خۆی لە ڕۆژنامەیەکا بڵاو کرایەوە ڕێویەکە تەلەفۆنی کرۆ بۆ شێر ئیتر لە تەلەفۆنەکۆ جنێوی پێیاوە ئەوانە ئەویش ئەڵێ گەر ئاز ئەگەر ئازا بوویتان لە جەنگەڵا لە جەنگەڵا ئەو جنێوانەت بزانە چیم لێ کردی تۆ بۆیە هەندێ خەڵک بالفعل خۆیان لێ بووە بەو بەو ڕێویەکە لە پشتینەکەەوە باشە با بچینە سەر مەسەلەی پەیوەند یعنی هەندێک نمونە یعنی باسکەین کە چۆن شتی زۆر زۆر بچووک سەرە کێشێ بۆ کێشەی گەورەوە دێتە یا دێتە بڵین دادگا وە سکاڵای یاسایی لەسەر تۆمارەکرێ. کەوچکی چا. بەڵێ. کەوچکی چا بووەتە هۆی ئەوەی کە کێشەیە لە بەینی ژن و مێردێکا و ماڵێ هەڵبوەشێتەوە. ڕشتنی نۆکاو بە کومبارە، کومبارەکە سپی بووە. تەوەقوعەکەی. ئەوەی کەوچکە چاکەم بۆ باس کە، ئەوەی کەوچکە چاکە چۆنە؟ ئەوەی کەوچکە چایەکە تەبعەن ئەمەم زۆر حەزەکەم بۆ بەڕێزت و بۆ بینەرانیش باسی هەنێک کەیسەکەین کە ڕێپێدانمان هەیە و خۆیان ڕەزامەندن بەبێ هێنانی ناویان بەڵام کێشەیەکیان نییە ئەگەر بۆ وشیاربوونەوەی ئاستی کۆمەڵگا باس بکرێت. بابەتی کەوچکە چاکە لەسەر ئەوە بووە کە پیاوەکە کە هاتۆتەوە لە دەرەوە تۆزێک یعنی هیلاک بوو و کە چایەکەی خواردووە چایەکەی تێک هەڵاوە لە بە شێوازێکی تۆزێ نەشیاو لەسەر سفرەکە یعنی بردوێتی بەولاوە کەوچکە چاکەی بردووە بەولاوە ئیتر بەهۆی ئەوە بووە بە شەڕێ لە بینیانە. بابەتی نۆکاوەکە پیاوەکە کە نۆکاوەکەی خواردووە ڕشتێتی بە کومبارەکە کومبارەکە سپی بۆ تازە کڕاوە ئافرەتەکەش تووڕە بووە قسەی زۆر نەشیاوی وتووە کابراش تەلاقی یاوە. ئەلەویا و بووە بە دۆسیەیەکی هەڵوەشانەوەی خێزان و هاتۆتە ناو دادگاوە. بابەتی زۆر سەیرترمان هەیە، بابەتمان هەیە لەسەر مەوزوعی مەسەلەن هەدیە و شتی ڤالانتاین لەسەر کە مەسەلەن هەدیەی بۆ نەهێناوە لە ڤالانتاینا، یانی بەداخەوە بچووکی عەقڵی کەسەکان دەرەخا، یانی تۆ ماڵێکە هەیە تۆ مناڵ بەخێو ئەکەی لەسەر نۆکاو و لەسەر کەوچکە چاو لەسەر ئەوەی کە وەڵا هەدیەی ڤالانتاینی بۆ هێنام یا بۆی نەهێنام ئەیکا بە موشکیلە. کاک یاسین بەداخەوە بەداخەوە هەنێک کەسمان هەیە خاوەنی هەژمارە بووە بە بەڵا بەسەرم خەڵکەوە خەڵکەکان خۆیان ئاستی وشیاریان کەمە ئەبینێ ژن و مێردێکن نازانێ ئەمانە چۆنن ئەبینێ لەسەر شاشەکە پێ ئەکەنن بە دەمی یەکەوە دەستی یەکیان گرتوە زۆر یەکیان خۆشەوێ لە ڤالانتاین گوڵ و سەیارە و مۆبایلی ئەخیر مۆدێلی بۆ ئەهێنێ و پارەی ئەیاتێ ئەڵێ مە کەواتە ها خەڵک ئەبێ چۆن بژی مێردەکەی من زۆر خراپە. نازانێ کە لە واقعا مێردەکەی ئەو سەدقاتی مێردی ئەو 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 کەسەی کە لە ناو سۆشیال میدیا دانیشتوە عەرزی ژیانیەکە سەدقاتی ئەو باشترە ئێمە هەڵخەڵەتاندنی خەڵکمانێ بۆیە پێم وتی ئاستی وشیاریمان باش نیە ئەو مێردەی تۆ کە لەوانەیە لە ڤالانتاینا پێی نەبێ هەدیەکت بۆ بێنێ یا بەڕاستی ڤالانتاین یانی ئیستا شتێک نیە من خۆم زۆر شتێکی نابەجێ یانی ئەوەنە گرنگ نیە بەلامەوە لەگەڵ ڕێزما بۆ ئەوی کە زۆر گرنگە بەلاوەی بەڵام تۆ یانی ئەگەر مێردەکەت دەستیشی کورت بێ نەتوانێ پارچەیەک ئاڵتون یاخود نەتوانێ گوڵێ یاخود شتێکت بۆ بێنێ تۆ بڕۆی ماڵەکەی خۆت هەڵبوەشێنیتەوە لەسەر ئەساسی ئەوە نازانی ژیانی خۆی کاولەکا و ژیانی خۆی ئەفرۆشێتەوە ئەڵێ منیش حەزەکەم ژیانم وەکو ئەوە بێ کە لەناو سۆشیال میدیای بینێ نازانێ ئەوە ژیانی هەموو ڕۆژێک لێیان و جنێو و بێڕێزی کردنە بەڵام یە لەبەر دەمی تۆ خۆی و هاوسەرەکەی بە باشترین شێواز خۆیان پیشان ئەیەن بەشێکی بەشێکیان تەبعەن مەبەستم لە هەموویان نییە بە باشترین شێواز خۆیان پیشان ئەیەن و یەن پێ ئەکەنن لەسەر شاشەکە و وا پیشان یەن بۆ تۆ کە خۆشەویستی لەوا خۆیە بینێتەوە کە مێردەکەت سەیارەیەکت باتێ کە مێردەکەت گوڵێکت باتێ ئایفۆنێکت باتێ مالعلم ژیانی ژن و مێردایەتی ئەوە نییە زۆر لەوە بەرزترە. کەواتە توانین بڵێین بەڵێ. ببورە تخوا قسەشەکە یا هەنێ بابەتی تر با ئەوەنە بەس لەناو خێزانیشا نەمێنینەوە باشە. ئەبینی کەسێک پیاوێک یا ئافرەتێک زۆر خۆش ئەژی سەیارەیەکی ئەخیر مۆدێلی پێ زۆر خۆش یاری ئەکا بە پارە مۆبایل و ژیانێکی زۆر زۆر life style ێکی هایەژی لەگەڵ ڕێزما وە نا ئەخلاقیە یعنی بابەتەکانی کە بڵاوی ئەکاتەوە لە ناو social media جەستەی خۆی کردوە بە کاڵایەک شێوەی خۆی کردوە بە کاڵایەک دانیشتوە بەوە لایک و followers م بۆ زیاکە خەڵک وا تێگەیەنێ کە ئەگەر تۆش بێیت وا بیت ئەها ژیانت چەند خۆشە بێ تۆش ئەتوانی سواری سەیارەیەکی وا خۆش بی تۆش ئەتوانی پارەی وا باشە هەبێ تۆش ئەتوانی شتێکی وا باش بژی بەداخەوە هەنێ کەس بەتایبەتی ئەوانەی کە لە عومرێکی کەمان یا ئەوانەی کە ئاستی وشیاریان باش نیە هەڵ ئەخڵەتێن بەم بابەتە وا ئەزانێ کە ئەویش ئەگەر بڕواتە ئەو ڕێیە کە ڕێگایەکی چەنێک قێزەون و پیسە ئەوە باشترین ڕێگایە بۆی کە بگا بە ئامانجەکانی. بێگومان باشە ئەتوانین لەم قسانەی جەنابت توانین یانی هینێ بکەین یانی ئیستینتاج یا هەڵگۆزانێ بکەین ئەویش ئەوەیە کە خۆ بەراورد کردن بە ئەوانی دیکە یەکێکە لە سەرچاوەکانی کێشەی کۆمەڵایەتی. یەکێکە لە سەرچاوەکانی ناخۆشبەختیش لە ژیانا کاک یاسین ئا ئیستا من لێرە دانەنیشتووم ژیانی خۆم بەراورد کەم بە ژیانی تۆ لە ژیانی واقعی و لە چ لە ژیانی ئیفتیڕازیە لە ناو سۆشیال میدیا بێتاقەتم. بێتاقەتە بی بێگومان. هەچ کەسێکمان چونکە ئەوەی کە من بەسەرما هاتووە ئەوەی کە من تا ئەم دەقەیە کە لەبەر یانی لەبەر دەمی تۆ ئیستا دانیشتووم ئەو ئاڵانگاریانەی کە تووشم بووە ئەو مەسئولیات و بەرپرسیاراتیانەی کە هەمە و ئەو کێشانەی کە هەمە لەناو ژیانما زۆر جیاوازە لە تۆ خوا هەر یەکە و بە شێوازێک ژیانی دروست کردووە ئەم بابەتی بەراورد کردنە بەداخەوە بەداخەوە هەچ کەسێک ئاستی ڕۆشنبیری تۆزێ باش بێ ئەبێ زەدی بێ تەنانەت ئەوە غەڵەتە کە ئێمە وا فێرەکرێین لە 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 قوتابخانەوە ئەڵێ بۆ دەرەجەی باش ناهێنی لە پەروەردەیەکی زۆر کەمەوە فێرەکرێین وەکو فڵان ڕەفیقێ وەکو براکەت وەکو کوڕی مامەکەت من حەقم چیە بەسەر ئەوە ئەبێ کەسەکان وا فێر بکرێن سانا لە ساڵی 2026 لە چاو ساڵی 2025 باشتر بووە یا خراپتر بووە موقارەنەی خۆت بکە بە خۆت حەقی ژیانی خەڵک نەبێ هەڵمەخڵەتێ بەوەی کە لەناو سۆشیاڵ میدیا هەڵمەخڵەتێ بەوەی کە کەسێکە بینی سەیارەیەکی ئەخیر مۆدێلی پێ تۆ چوزانی کێشەکانی چیە. بێگومان باشە ئەگەر یانی هین کەم سەرچاوەی کێشە کۆمەڵایەتیەکان وەکو پرسیار لە جەنابتی کەم و هەم وەکو ڕوونکردنەوەیەکیش یانی ڕەنگە کەمی هوشیاری یاسایی کەمی وشیاری کۆمەڵایەتی و هەندێ جار خۆ جڵەو نەکردن و. خۆ دەزا یانی ئەوەی خۆ تەسلیم کردن بە هەستەکان و بە توڕەیی و بە هەڵچوونەکانت ببنە سەرچاوەی کێشە. تێنەگەیشتن لە ژیان، پەلەکردن بۆ دەستکەوتنی پارە، وابزانی هەموو شتێ پارەیە، پارە ئەتخاتە سەر دزی. هەروەها هەڵە تێگەشتن لە هەنێ شتێ، ئێمە چەنێ قەزیەی تیرۆرمان هەیە بەهۆی هەڵە تێگەیشتنەوە ئیستا کابرای داماو بە دووی تیرۆر دانیشتووە محاکەمە ئەکرێ بەهۆی هەڵە تێگەیشتن. ئەوم بۆ ڕوون کەیتەوە. یەعنی مەسەلەن بۆ نموونە بەڕێزێکە داماوێکە گەنجێکە لە سۆشیال میدیا بەداخەوە بەهۆی فکرێکی توندڕەوی هەڵە کە خراوەتە مێشکیەوە بەهۆی ئەوەی کە وا تێگەیەنراوە کە دەزگاکانی دەوڵەت زد بە کافر ئەبێ ئەژماریان کەیت و ئەوەی کە پارە لە دەوڵەت ئەگرێ وەکو کافر ئەژماریان کە بەهۆی ئەو تێگەشتنە هەڵەوە کە خراوەتە مێشکیەوە ئیستا گیراوە و بە دووی تیرۆر محاکەمە ئەکرێ و چەندین دۆسێی وا هەیە لە ناو دادگاکانا تەمەنی ئەفەوتێ 20 ساڵ لەوانەیە پانزە ساڵ لە ژوورەوە بمێنێتەوە بەهۆی هەڵە تێگەشتنێک کە ئیستا تێگەیشتووە کە ئەو چەنێ هەڵە بووە بەهۆی فریودانێ لەلایەن کەسێکەوە کە دینەکەی بە ئاستە باشەکە تێنەگەیانوە بە شێوازە ڕاستەکە تێنەگەیانوە کە وای تێگەیانوە کە بەس ئەو شێوازەی کە تۆ تێگەیشتووی لە دینەکە شێوازە ڕاستەکەیە هەچ کەسێکی تر بە شێوازێکی تر لە دینەکە تێگەشتبێ ئەوە کافرە ئەوە زندیقە ئەوە تۆ حەڵاڵە خوێنی حەڵاڵە بیکوژی. ئەمە ئەوەش ئەگرێتەوە لە کۆمێنتێکا تۆ بۆ نمونە بە کەسێک ئەڵێی بێ باوەڕی تۆ کافری وە خوێنە حەڵاڵە. هەر حەز ئەکەم یەک شتە پێ ئەوەش هەر بە ئەچێتە مادەی تیرۆرەوە. نەک نەک بەس ئەوە کردنی پۆستێک کە تۆ لە لە پۆستەکە دەری خەی کە تۆ تونڕەوی پۆستێ پۆستێ لە ناو تیکتۆکا بکەی کە دەری خەی کە تۆ تونڕەوی بە تیرۆر سزا ئەدرێی لە ناو دادگا. و بە تیرۆر محاکەمە کرێی و چەند گەنجمان هەیە بەداخەوە بەهۆی پۆستی ناو سۆشیال میدیا و ناو فەیسبوکەوە کە دایناوە کەوا دەری خستووە کە ئەو بیر و بۆچوونی چەنێ توندڕەوە هەژمارەکرێ بە تیرۆر چونکە یاساکە پێ دەڵێ یاساکە پێ دەڵێ ئەگەر کەسێ شتێکی کرد کە دەرخەری ئەوە بوو کە بیر و بۆچوونێکی توندڕەوی هەیە. یانی ئەمە ئەمە کێشەیەکە کە ئەبێ خەڵک بە پێی بە پێی پێویست ئاستی وشیاری هەبێ بۆی. با تۆزێ ئەم مەسەلەیە وردتر کەینەوە. بۆ نموونە ئێمە ڤیدیۆیەک ئەبینین لە سۆش لە سۆشیال میدیا بۆ نموونە لە فەیسبووک لە هەر کامێک لەوانە بۆ نموونە کەسێکە فەتوای کوشتنی کەسێک ئەیا یاخود هەڕەشەی کوشتن لە کەسێک ئەکات. ئەو کەسەی کە پۆستەکەی کردووە ئەوە جارێ یەکسەر دووی تیرۆرە. ئەی ئەگەر تۆ لایکێکی بکەی بۆ نموونە کۆمێنتێکی بۆ بنووسیت و پشتگیری بکەیت و. لایک یەعنی بڕوا ناکەم دەرخەری شتێک بێ وەک پێم وتی ئێمە بابەتی لایک و شت زۆر لەوانەیە لە دادگا بە ئاسانی بتوانی لێت نەجات بێ ئەڵێی بە هەڵە دەستم بەری کەوت ئەڵێی scroll مە کرد و نەمزانی ئا چەند کەسێ scroll ەکا جاری وایە دەسەنێ بە following ەکا یا بە لایکەکە بەسەر خۆی هەر بابەتی کۆمێنت بۆ ئەوساش بۆم ڕوون کردیتەوە بابەتی کۆمێنت ئەگەر تۆ بڵێی فعلەن کوشتنی ئەمانە حەڵاڵە ئەبێ وا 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 بەڵێ تەواو تۆ تۆ کارێکی ئەنجام داوە و پشتگیری شتێکیشی کردووە بە تایبەتی لەوانەیە تۆ بخریتە ژێر چاودێریەوە لەلایەن دەزگا پەیوەندیدارەکانەوە کە ببینن تۆ فکرەی تونڕەوێکەت زۆرە یاخود هەنێک کردارە هەیە زیاتر بەلای تونڕەویاڕوا ئەوسا بە ئەکیدی لەسەر دەکرێت بە دۆسێیەک و ئەگیری. لە نمونەی ئەو کێشانەی کە بەهۆی ئینتەرنێت و مۆبایل و ئەوانەوە بۆمان دروست دەبێ هاوڕێکم هەیە لە دەزگای ئاسایش و ئەوانە ئیشەکە کۆمپیوتەرەکەم کردەوە یەکسەر کە کۆمپیوتەرەکەم کردەوە یەکسەر بەبێ password یەکسەر داخلی بووم تۆ password ی لەسەر نییە وتم ناوتی بۆ هاوڕێ بۆ لەسەری نییە وتم وڵی ئەو تازە کڕیمە جارێ بۆم داناوتی یەکەم شت کە ئەبووە بۆ دانای password بوو وتم بۆ؟ وتی ئەبینم لە هینەکەیا لە toolbar ەکەیا هینی تیایە ئینستاگرامین واتسەپ و ئەمانی تیا وتی کە چ guarantee ێک هەیە لە گەراجێک دایانەی بیرت نییە و لە شوێنێکای کە سویچەکەت لەسەر بەجێشتووە دەری ناهێنن ئەنوع ئەشکاڵ شتی پێوە ناکەن. و تۆ سزا. وتم بە نموونەیەکی بۆ هێنام وتی باوەڕکە کەیسمان هەیە هی مادەی هۆشبەر کەسێکە مۆبایلەکەی یاوە بە کەسێک یەک تەلەفۆنی پێکراوە تەبعەن ئێمە نازانین یانی ئەم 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 ئەڵێ ئەڵێ زۆر زۆر زۆرمان لێ کردو ئەنوە ئەشکاڵ بەڵگەمان لەسەر هێناوەتەوە ئەوانە بەشێکی زۆر لە بەڵگەکان بەرەو بێتاوانێ ڕۆن بەس دواجار تەلەفون ئەو تەلەفونەی کە مادە هۆشبەرەکەی پێگوازراوەتەوە تەلەفونی ئەمە یەک یەک لەحزەش بوانی وابزانم هەمووی 30 چرکە بۆ 35 چرکە بۆ کە تەلەفونەکەی پێکراوە ئێستا یەعنی ئەڵێ توشی سەرشێک بوە بە دوو ساڵ سێ ساڵ ڕەنگە ئنجا لێی دەرچێ ئەوانە خەڵک وشیاری ئەمەی نیە یانی یانی ئەم وشیاریە گرنگە وایە؟ زۆر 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 گرنگە کاک لەمەو حەز دەکەم بە نمونەی تر ئەگەرینە بابەتەکە زیاتر ئێمە کێشەیەکمان هەیە کاک یاسین وەک پێم وتی یانی ئیستا بەداخەوە بە تایبەتی گەنجەکانمان من زۆر حەز ناکەم لەسەر بابەتی تیرۆر و تۆنڕەوێکە بۆستم بۆی کە خەڵک وا نەزانێ لەسەر ئەم بابەتی کە باسم کرد. بابەتی ئێستا مەسەلەن بۆ نموونە تۆ جاری وا هەیە کارتێک پڕەکەیتەوە ئێمە جاری وا هەیە کەسەکە تووشی کێشە بۆ بەهۆی پڕکردنەوەی کارتێکە ڕقەمە سڕێکەی نەسڕیوەتەوە کە فڕێی نەیاوە نەیدڕانوە فڕێیاوە کەسێک دوایە. چووە کارتەکەی ئەوی هەڵگرتووە، دزی لە ماڵێک کردووە کارتەکەی لە ماڵەکە فڕێیاوە، دوایە چوون خاوەنی کارتەکەیان گرتووە وتویانە تۆ دزیەکەت کردووە. بە هەزار حاڵ هەتا توانراوە لە کەیسەکە دەربکرێ. یەعنی ئەمە ئەمە کێشەکانە. تۆ زۆر جار جاری وات هەیە زۆر ئاساییە بەلاتەوە مۆبایلەکەت ئەیتە دەست کەسێ کەسەکە پەیوەندیێ بکا بەڵام تۆ نازانی ئەو ئەچێتە ئەو لاوە لەوانەیە بەو پەیوەندیەی کە ئەیکا جنێو و قسەی نەشیاو و هەڕەشە لە کەسێکی تر بکا ئەبێ بە دۆسێیەتە ناو دادگا ئەمانە هەمووی چەندین دۆسێی لێ لەسەرە لەناو دادگاکانا. تۆ نازانی لەوانەیە بەهۆی نەزانینتەوە، لەوانەیە بەهۆی دەقەیەکی توڕەبوونتەوە کە بە کەسێک ئەڵێی ئەڵێی بەس بۆم بۆستە، ئا ئەو بەس بۆم بۆستەی کە پێی ئەڵێی ئەگەر شەوەکەی شتێکی لێ بێ یەکەم کەسیان یەخەی تۆ ئەگرن ئەڵێن تۆ بەیانێکەی پێت وت بەس بۆم بۆستە بەس بەو کەلیمەیە. باشە لێرەوە ئەتوانین یەک ئیستینتاج یاخود یەک یەک دەرەنجامی تر دەربێنین کە زۆر زۆر گرنگە بۆ هەموو مرۆڤێکی هی کورد و هەموو مرۆڤێکی ئەم سەردەمە زۆر زۆر گرنگە بە تەواوەتی بە وردەکارییەوە وشیار بێ بەرامبەر بە ژیانی خۆی و هەر شتێک بەکاری ئەهێنێ ئەبێ دیوە یاساییەکان و ئەو دیوانەی کە ئەکرێ تاوانی پێ ئەنجام بدرێ لەو شتەوە ئەبێ ئاگای لێ بێ وایە؟ زۆر زۆر کاک یاسین بەس گرنگتر لەوەش ئەبێ هەوڵ بەین ئەگەر گرێی دەروونیمان هەیە چارەسەری کەین ئێمە زۆربەی کێشەکانمان بۆی گرێ دەروونیەکانمانەوە توش بۆم ڕوونکەرەوە بێ زەحمەت. کاک یاسین یانی تۆ زۆر جار ئەو ئەو قسە نەشیاوانەی کە لە ناو کۆمێنتا ئەکرێ ئاگادار بە من دایما قسەیەک هەیە ئەیکەم ئەڵێم کەسێک خۆی کەسێکی بەڕێز بێ لە ژیانی واقعیا بە ئەکاونتی فەرمی خۆی قەت جنێو نایە قەت قسەی نەشیاو ناکا ڕەخنەی نیە لێت کاک یاسین زۆر بە ئسلوبێکی جوان پێ دەڵێ پێ دەڵێ ئەو شتەی کە کردت باش نەبوو ئەم جارە مەیکەرەوە بەس ئەو کەسانەی کە قسەی نەشیاو ئەو کەسانەی کە تاوان ئەنجامەیەن لە ناو سۆشیال میدیا زۆربەی ئەو کەسانەن کە هەست بە کەمێتیەکەن لە ژیانی واقعی زۆربەی ئەو کەسانەن کە گرێی دەروونی دنیایان هەیە زۆربەی ئەو کەسانەن کە ترسنۆکن لاوازن چونکە تۆ کەسێک کە بەهێز بوو قەت ناچێ بە شێوازێکی ناشرین تێتگەینێ کە تۆ هەڵەی تێتەگەینێ کە هەڵەی زۆر لە شێوازێکی کەس قەت نەتبووە هاوڕێت ڕەخنەشت لێ بگرێ زۆر بە ئسلوبێکی جوانیش زۆر تێتەگەیەنێ کە تۆ ڕاست نیت، زۆر بە ئسلوبێکی جوان تێتەگەیەنێ، ناچێ بە بە قسەی نەشیاو و بە جنێو و چوزانم عایلەکەت نیوەی داخڵی ناو مەوزوعەکە بکات و یا حەتتا هەنێ بابەتی تر یەعنی من حەتتا هەنێ حاڵەت ئەڵێن هەنێ کەس پێم ئەڵێ ئەڵێ من پڕم لە حکومەت ئەڵێم عەزیزم تۆ پڕی لە حکومەت حکومەت نادادی کردووە حکومەت مووچەتی نەیاوە من زۆر زۆر لەگەڵتم من ئەزانم ئەوە چەنێ ناعەدالەتی کۆمەڵایەتی دروست کردووە لەگەڵ تۆ بەس تۆ هەوڵ بە ڕەخنەی خۆشت بگری بێ ئەوەی کە خۆشت توشی تاوانێ بکەی زۆر بە ئاسانی ئەتوانی بڵێی کۆمێنتی خۆت بەی زۆر بە ئاسانی ئەتوانی ڕەخنە لە کۆمەڵگاکە بگری ئەتوانی ڕەخنە لە حکومەتەکەت بگری ڕەخنە لە سیاسەتەکان بگری بێ ئەوەی کە شتی ناشرین بکەی ئێمە بەداخەوە کاک یاسین ئەم قسەیەکەم بەشێک لەم لەم ئەگەر بکرێ بڵێم لەم ناڕۆشنبیریە لەم لەم کەمی تەربێتی دیجیتاڵیەی کە هەمانە ڕەبتی بە حزبەوە هەیە ئاگادار بە. بەداخەوە ئێمە ئەگەر هەموو حزبێک بتوانێ کادری خۆی لەسەر ئاستی پێویست فێر بکا کە نابێت ئەگەر شتێک بوو تۆ بە شێوازێکی نەشیاو تەجاوز بکەی ئەم شتە بەرە بەرە لەناو کۆمەڵگاکەتا نامێنێ بەس ئێمە وا فێرەکرێین ئەگەر حزبی پەمەیی شتێکی کرد لایەنگرانی حزبی مۆر هجوم کەنە سەری، جنێوی دنیا بەن، بە ئەنواع و ئەشکال ناشرینی بکەن، لە لە شێوازی پیشەیی دەرەچین، ئێمە لەوانەیە کەسێک بڵێ دەستخۆشی لە کادرێ بکا چونکە یەعنی لەوانەیە دەمی زۆر پیس بێت، ببینێ کە کۆمێنتی زۆر نەشیاوی یاوە لە ناو سۆشیال میدیا، ئەمە کارەسات دروست دەکا. تۆ لە ئەکرێ لە حزبەکانتەوە کۆمەڵگاکەت ڕێکخەیتەوە، پەروەردەی ناو کۆمەڵگاکەت بکەیتەوە، ئەکرێ فێریان بکەی، فێری کادرەکانت بکەی کە چۆن ئاستی ڕۆشنبیریان بەرز بێت، ئەکرێ خولی یەعنی دیجیتاڵی و سۆشیال میدیایان بۆ بکرێتەوە، هەم ئاگایان لە خۆیان بێ، هەم ئاستی وشیاریشیان بەرز بێ. ئەم مەسەلەی ناوزڕاندن و تەشهیر و جنێودان و دەمپیسییە پێم وابێ بەشێکی زۆری کۆمەڵگەی ئێمەی گرتۆتەوە. زۆر. چونکە بۆ نمونە ڕەخنە لە فیگەرێکی ئاینی بگرە بۆ نمونە لایەنگرانی ئەو فیگەرە ئاینیە ئەو دەم ئەو ڕوخسارە ئاینیە بە جنێو داتەگرنەوە لە کاتێکا تۆ ڕەنگە ڕەخنێکی زۆر مەنتیقیت گرتبێ و شتێکی نەبێ بۆ هەموو ئەوانی تریش وایە یانی هەر دینیەکان نا نادینیەکانیش هەر وایە. هەمووی. یانی هەموویان هەست بە ماکەی بەس شتێکت باس کرد کە سایکۆلۆژی بوو ئەوە گرنگ بوو بەلامەوە ئەویش ئەوەی کە چۆن گرێ و گۆڵە دەروونیەکانمان چارەسەر کەین و لە هەمان کاتیشا فێری ئەوەی ئەها پێی ئەوترێ خۆ کۆنترۆڵ کردن خۆ جڵەو کردن یانی بۆ نمونە تۆ ئەم کەسێکە شتێکی نووسیوە ڕەنگە شخصیش نەبێ بۆ تۆ یانی ئەتێ کۆمنتێک بنووسی بۆ نمونە لە بیر و باوەڕێکی یاوە کە ڕەنگە تۆ هەڵگری بی یا لایەنگری بی بۆ نمونە ڕەخنەی لە کەسێک گرتووە کە تۆ نیت بەڵام ڕەنگە تۆ خۆشت بوێ لەم لەحزا تۆ کۆمنتێک گەنووسیت و بۆ نمونە قسەیەکی نەشیاوەکەی دیانی تا چەند خۆ کۆنترۆڵکردن خۆ جڵەوکردن لەوەی کە. بە مۆبایلەکەت نامەیەک نەنێری، قسەیەک نەکەی، شتێک نەکەی، یا بۆ نمونە لە سەر جادە هۆڕنێکت بۆ لێ ئەدرێ جوابی نەیتەوە، جا دێینە سەر ئەوەی سەر جادەش کە چۆن ئەبێ بە کێشە و دێتە یاسا بۆ بەردەمی ئێوە ئەوانە. تا چەند ئەم خۆ کۆنتڕۆڵ کردنە ڕۆڵی هەیە لەوەی کە یەخەت نەگیرێت و نەچیتە دادگا؟ ئەوم بۆ ڕوون کەرەوە. کاک یاسین ئێمە بۆچی هەنێ خەڵکمان هەیە خۆ ئاستی خۆ کۆنتڕۆڵ کردنی لاوازە؟ هۆکارەکەی چیە؟ هۆکارەکەی ئەوەیە تو ئەم کەسە توڕەیە، ئاستی خۆ کۆنتڕۆڵ کردنی لاوازە بەهۆی ئەوەی کە زۆر ڕازی نیە لە ژیانی. بۆ زۆر ڕازی نیە لە ژیانی؟ کێشەی دنیای بۆ دروست بوە لە ژیانی، دایمە هەستەکا کەسێکە زەختی لەسەرە، زەختی لەسەرە، بێتاقەتە، جنێو بە ڕاست و بە چەپا ئەیا، تەحەمولی ئیزدیحامێ ناکا، یەکسەر هەڵەچێ، ناتوانی موناقەشەیەکی لەگەڵا بکەی توڕە ئەبێ ئەقیژێنێ بە دەموچاوتا. هەرە هەرە ئەگەر بگەڕێیتەوە سەر هەرە سەرچاوە سەرەکیەکەی کە دروست دەبێ ڕەبتی هەیە بە بەراوردکردنی ژیانی بە کەسانی تر ئەڵێ من بۆچی ژیانم وایە فڵان کەس ژیانی لە من خۆشترە بۆچی براکەم ئەتوانێ سەیارەیەکی لە من باشتری پێ بێ من ئەوە وەزعمە هەست بە زەخت دەکا هەستەکا کە ئەو قسوری هەیە دایمە هەستەکا load ی لەسەرە بێتاقەتە بێ لەوەی کە هەنێ load ی تری دەرەکیت هەیە بۆ نمونە بارودۆخی ئابوری بارودۆخی سیاسی لە ناوچەیەکی نائاراما بی وەی ئەمریکا لە ئێرانیە وەی ئەمریکا لە ئێرانی نەیە هەمووی کۆمەڵێ زەخت لەسەر دروست دەکا پێویست بەوە بێت بەتاڵی کەیتەوە ئەو بەتاڵ کردنەوەیە لە بە شێوازی هەڵە ئەچی کەی ئەچی بە جنێو دان بە توڕە بوون بە دەست بەرز کردنەوەی کەی ئەچی بەوەی کەی ناڕازی ناڕەزامەندیەکەی کە هەتا لە ناو social media بەتاڵی ئەکەیت و ئەزانی حاڵەت هەبووە یەعنی دوکانار بووە تەبعەن لەگەڵ ڕێزما بۆ هەموو کاسب و بۆ هەموو دوکانارێ من بەشێکی زۆر زۆری کەس و کارەکەم هەمووی کاسبی ناو بازاڕن دوکانار بووە لەسەرەوەی کە مەسەلەن ئەو ڕۆژە کەسابەتەکەی باش نەبووە یا شتێک توڕەیی خۆی بەتاڵ کردۆتەوە ببورە لە ناو social media توڕەیی خۆی بەتاڵ کردۆتەوە یعنی ئەمە کارەساتە یعنی تۆ بەهۆی حاڵەتێکەوە کە تووش بۆ تۆ بۆچی تووشی ئەم ئەم بێتاقەتیە بووی هەستەکەی زەختێکت لەسەرە هەستەکەی لەوانەیە کە ئەڕۆیتەوە ماڵێ ژنەکەت پێ دەڵێ ئەڵێ بۆچی پارەی مەکتەبی فڵانت پەیا نەکرد کوا پارەی فڵان شت هەستەکەی تۆ دایمە لە حاڵەتی زەختێکای ئافرەتیش بە هەمان شێوە بەس پیاو نا دایمە تۆ زەختت لەسەرە زەختت لەسەرە زەختت لەسەرە و ژیانی خۆ بەراورد دەکەی بە خەڵکی تر کۆمەڵێک گرێشە بۆ دروست دەبێ بەهۆی ئەو هەموو زەختەوە بەشێکی ڕەبت دەبێت بە بابەتی غیرە و حەسوودی و هەر ئەساسی زۆربەی کێشەکانی کە ئێمە هەمانە بۆ مەعلوماتت خۆ بەزلزانی نییە کە کە یەکێکە لە لە هەرە کێشە سەرەکیەکانی کە لەوانەیە کۆمەڵگا بەدەستیەوە بناڵێنێ ئەم کەسە بۆچی خۆی بەزلەزانێ حەز ناکات کەمتر دەرکەوێ لە کەسانی تر هەستەکا ئاستی بەرزترە لە کەسانی تر بەشێکی ئەگەڕێتەوە بۆ هەستکردن بە نەقس بە حەسوودی بە غیرە. بەڵێ. ئا ئەمانە ئەس یەعنی کێشە دەروونیەکانی ناو کۆمەڵگای باشە ئێمەن. ئەگەر لەبەرەوەی بابەتەکەمان کێشە هەمیشە بێ نموونە بێنینەوە. بەڵێ. یەعنی من نموونەیەک بۆ جەنابت باس ئەکەم و تۆش ئەتوانی بە نموونەیەک ئەیکەین بە شەڕە نموونەوە ئەوانە یەعنی کەیسێک هی ناسیاوێک بوو ڕۆژێک لە ئیشێکی مەحکەمەم هەبوو شکور بۆ خوا تا ئێستا بۆ کێشە ڕووم نەکەوتەوە تا مەحکەمە و ئیشەڵا هەر ڕۆشن ئی نابێ ئەوانە لەوێ بینیم وتم چیە وتی وەڵی بۆت بگێڕمەوە زۆر کۆمیدیە و ئەوانە لەگەڵ برادەرێکمە هاتووم خزممە پورزایەکمە لەسەر سیارە ڕاگرتن لە بەردەمی ماڵەکە بۆ بە شەڕیان کێشەکە زۆر گەورە بۆ وتم چۆن وڵای لە بەردەمی ماڵەکە ڕایگرت و ناحەقیش بووە کە ڕایگرت ئێستا من بە پورزاکەم وڵم کاکە یانی ئیعتیزاری بۆ بێنەرەوە حەلیکە هەر لەوێ حەلی نەکردووە چۆن لەوێ ڕایگرتووە و بەردەم گەراج گەراجەکەیانە ناتوانین کە ئەوانە پیاوکە هاتۆتەوە توڕە بوە هەر چوارتایەکی فشکرۆتەوە ئەمیش کاتۆ سێرەکا تای فشکراوەتەوە کێ و دەزەکا بەجناوە دێتە دەرەوە دەستەو یەخە یەکترە بن ئەم بەردەگرێتە ماڵەکە شوشە ئەشکێ بەردێکی تر هەڵەیە بەر سەری ژنەکە ئەکەوێ لەویا ئەبرێتە خەسخانە لم سیارە ئیتر بە ئاسن و شت بەرەبنە سیارەکەی ئەم ئەبێ بە شەڕێک ئیتر هاڵێ حورمەتم بۆ جەنابت و بۆ بینە سەگ ساحێبی خۆی ناناسێ وای لێ دێ یانی لەسەر یەک شتی زۆر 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 بەسیت یانی ئەگەر ئەم یانی ئەل خۆی باسی کرد وتوێ ئەگەر تۆزێ بگەڕامایە لەو ناوە ڕەنگە کەلاوەیەک چوزانم گەراجێک شتێکم بدۆزیاتەوە ڕامگرتایە یانی خەڵک وا هەست دەقەیە دانی بەخۆی بگرتایە یانی جوابی نایەتەوە ئەو هەڵەشەیەی نەکردایە ئەو کێشەیە ڕووی نایە. بالضبط یانی ئەگەر هەر ئەو لەحزەی کاتۆ تایەکانی فشکراوتەوە بۆیە حەقی بایە بە ساحێب خانۆکە کە ڕەنگە ئەمەش نەشیاوە بێ یانی ڕەنگە ساحێب خانۆکەش هەر تەحەمولی بکردایە ڵە سەیارەکەم لەم بەرەوە ڕاگرمە تاوەکو دێتەوە و گلەییم لەم کەسە کردووە بەهەر حاڵ چەنەها نمونەی ئاوامان هەیە وە ئەگەر تۆ نمونەی تری سەرنجڕاکێشت لای حەزەکەم باسی بکەی کە چۆن شتی بەسیتی ئاوا سەری کێشەی بۆی کە. ئەگەر ئەم کەیسە بۆ نمونە بێتە مەحکەمە بە چەند ڕزگارێ بێ ئەم کەسە لە ڕووی پارە و هینیشەوە بۆم باس کە هەرچەنە بێ بە سەرچاوەی بژێوی بۆ ئێوە ئەوانە. نا نا ئینشاڵڵا ئێمە حەزەکەین قەت کەس تووشی ئینشەڵڵا کێشە نەبێ. ئینشەڵڵا. گرنگ ئەوەیە ئاشتی حەزەکەم هەبێ لە هەموو لەناو ڕۆکان بۆم باس کەی لە کۆمەڵگەکەمان. ڕووی ئابووری و لە ڕووی کاتیشەوە و لە ڕووی مەزاج و ئەوەشەوە تا چەند تەئسیر لەسەر ئەم کەیسە کا کە من بۆم باس کردی. باشە کاک یاسین گیان سێرکە جارێ سەبارەت بە کاتەوە تۆ یەعنی زۆر کاتێکی زۆر زۆرت لێ ئەڕوا هەفتە نا هەفتەیەکە بێ بێیتە دادگا بێ بێیتە بنکەی پۆلیس دەی دادبینی بنرا دوایە حەواڵە بوو حەواڵە نەبوو دوایە محامی تەڕەفی بەرامبەر چی کرد چی نەکرد ئینجا تۆش وەرە پارێزەرێ بگرە یەعنی یەکجار کاتێکی زۆر بە زۆر چەند لە ژیان ڕزگاریە دەگرێ بێ وەکوو لە کات؟ لە ڕووی کاتەوە من ناتوانم پێت بڵێم بە شەش مان بە یا بە تەقدیر. هەشت مان یا بە چوار مان بەڵام بەلایانی کەمەوە بەلایانی کەمەوە بەخوا هیچی پێ نەچێ هەر چوار مانێکی پێ ئەچێ هیچی پێ نەچێ یەعنی ترمە هەر زۆر بە ئاسانی باش. نەجاتی بێ. بەخوا هیچی پێ نەچێ هەر پێنج مانێکی پێ ئەچێ لەڕووی ئەوەی کە وتت سزاکەی چیە بەپێی ئەوەی کە ئەمانە کە دەستیان ناوەتە سێرکە ئایا لەویا کە شەڕەکە ڕوویاوە بەس لەگەڵ ڕێزما جنێو و قسەی نەشیاویان بەیەک وتوە ئەمە سزاکەی هەموو شتێکی جۆرێکە تیابوو. ئایا بەس لە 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 یەکیان ناوە و یەکیان برینار کردوە ئەمە سزاکەی جۆرێکە ئایا مەسەلەن بۆ نموونە کە لێی یاوە پەنجەیەکی بڕاو تووشی شکاوی بووە بەهۆی ئەو لێیانە دانێکی شکاوە بەهۆی ئەو لێیانە بۆ ئێمە حاڵەتی وامان نییە بەهۆی بابەتی واوە پاڵی پێوە ناوە سەری لە پشتەوە بەر قەراغی شۆستەکە کەوتووە یەکسەر کابرا مردووە بەڵێ. ئێ ئەوە یەکسەر چییە 450 بەس ئەمە و ئەڵێ بە سزا بەپێی گێڕانەوەی ئەم بەردی هەڵاوە بەر سەری هاوسەرەکەی کەوتووە بردویانە بۆ خەستخانە باشە ئەم زەرەی لە ماڵەکەش داوە. زۆر زۆر باشە کەواتە تۆ لێرە چەند کردارێکی تاوانکاریت کردووە هەم زەرەرە لە سەروەت و سامانی ئەو ماڵایەوە هەم بەردەکەشی کە هەڵت داوە هەڵت داوە بە بۆ سەری ئافرەتەکە من لەگەڵ ئەو پیاوە بەڕێزە دانەنیشتووم ناتوانم ئیستا 100% بڵێم ئەمە حوکمەکەی بێ بەڵام بە شێوازێکی گشتی ئەگەر ئیستا ئاوا بە شێوازێکی زارەکی ڕوونکردنەوەیەکی بۆ بکەم بێ ئەوەی کە ئەوراق و دۆسیەکان بخوێنمەوە یەعنی ئەمە هیچ نەبێ هیچ نەبێ لەوانەیە بە لایانی کەمەوە ساڵێک بڕواتە ژوورەوە هیچ نەبێ خۆ گەر زۆر زۆر ڕەحمی پێ بکەن لەوانەیە ئیقاف تەنفیزێکی بۆ بکەن بڵێن ساڵێ حوکم تێین و ساڵەکە ناتکەینە ژوورێ بەڵام لەوانەشە 250 هەزار و 500 هەزار غەرامە با ئەمە بۆچی دەقێکی جوابێکی کۆنکرێتیت نایەمەوە کاک یاسین دنیای یاسا کە دوو کەس دوو کەس دوو کەس یەعنی دوو کەس ناکوژن ئەلیف و با جیم و دال ناکوژن دۆسیەکانیان هەردووکی سزاکەی جیاوازە بێ دنیای یاسا چۆنە دۆسیەکە ئەبێ بزانی ئەو کەسە ئەو دەقەیە کە ئەو کەسەی کوشت ئایا پێشتر پلانی بۆ دانابوو ئایا لەو دەقەیا بوو بەشەڕ کە لەو دەقەیا بوو بەشەڕ ئایا ئەو کەسەی تر کە شەڕەکەی لەگەڵا ئەکرد نەبووە هۆکاری ئەوەی کە بەردەکە لە دەستی ئاوا بفڕێ بەو ئاستە؟ ئایا ئەم کەسە کە بەردەکەی هەڵڵا بە بە شێوازی بەرد هەڵڵانەکە نیەتی ئەوەی هەبوو بەر سەری ئافرەتەکە بکەوێ یا نەخێر ئەو ئەیویست بۆ پیاوەکە هەڵیبا و بەر سەری ئافرەتەکە بکەوت یا نەخێر ئەو ئەیویست تەنها بیانترسێنێ و دووریان خاتەوە لە خۆی؟ واتە خۆی زیرەکی محامی لای ئێمە لە چیا دەرەکەوێ؟ لەوەی کە تا چ ڕادەیەک ئەتوانێ کەلێن لە ناو دۆسێکانا باش بدۆزێتەوە. بەس مە مەبەستم ئەوەیە ئەم زەلامە سەرێشەیەکی گەورەی بۆ خۆی بەڵێ دروست کردووە بە بەس سەرێشەیەکی ئێکجار زۆری بۆ خۆی دروست کردووە وە چەند بە تاوانێکیشی لایەنێکەوە چەند کردووە. تاوانێکیشی ئەنجام داوە و بڕێ پارەش ئەچێتە سەری بەڵام ئایا ببورە زۆر دەستم ئاسایە. بەریەکەوێ بەڵام ئایا ئەو بڕەی کە ئەچێت بڕە بڕە پارەکەی کە غەرامە ئەکرێ یان چەند ساڵ ئەچێتە ژوورەوە ئەوە دادوەر بڕیار ئەیا هیچ محامیە ناتوانێ بڕیاری تێبا دادوەریش بە پێی کەیسەکەی بەر دەمی ئەتوانێ بڕیار با یەعنی ئیستە تۆ بێی دادوەرێ لە جێی من دانێی بە تەقریبی ئەگەر قسەیەکیشت پێ بڵێ دەقیق نابێ چونکە کەیسەکە بە هەموو وردەکاریەکانیەوە لەبەر دەستیا نیە نیە وەک بێگومان. پێم وتی ئێمە دوو حاڵەتمان هەیە دوو کەس دوو کەسی تری کوشتوە یەعنی دوو بکوژمان هەیە دوو کوژراومان هەیە ئەم دوو بکوژ و دوو کوژراوە لەوانەیە لە کەیسی یەکێ لە بکوژەکانا پانزە ساڵ حوکم دەرچێ لە کەیسی ئەوەی ترا 20 ساڵ حوکم دەرچێ لەوانەیە ئیعدام بێ. چونکە وردەکاری ناو دۆسیەکەیان جیاوازی هەیە. باش بەس ئەم کەیسەی کە پێشووتر ئەم نمونەی کە باسمان کرد یانی شتێکە بە بە پێنج دەقە لە کۆڵ خۆی ئەکرێتەوە ئەم سیارەی لە بەردەمی ئەم ماڵە ڕاناگرم ئەیبەمە شوێنێک کە. هەر لەو دەقەیا خۆم کۆنترۆڵ ئەکەم و داوای لێبوردنێک ئەکەم یا ئاسانتر ئەکرێ من ئەگەر ئەشمەوێت لەویا سەیارەکەم بۆستێنم لە دەرگاکە ئەیەم ئزنێکیان لێ وەرەگرم و ئنجا سەیارەکەم ئەوەستێنم لەویا و کێشەکە حەل ئەبێ. باشە ئەگەر بچینە سەر ئەوەی کە چۆن هوشیاری کۆمەڵایەتی، یاسایی، دەروونی، ئابووری ڕێگە ئەگرێ لەوەی کە تووشی کێشەی کۆمەڵاتی بین، تکایە یەک یەک بۆم باس کە. هوشیاری کۆمەڵایەتیمان. ئەبێ چۆن بێ بۆی کە تووشی کێشە نەبی؟ دوایی دانە دانە پرسیارە لێکم. باشە کاک یاسین گیان ئێمە لە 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 ڕووی کۆمەڵایەتیەوە بەداخەوە وا تێگەشتوین کە ئەگەر کەسێک ئەڵێ لێی یام ئەو دەستی پێ کرد ئەو لێ یام قەیچەکە منیش سێ بۆکسی لێ بەمەوە ها لە ڕووی کۆمەڵایەتیەوە دائیمەن ئەو فکرەیە هەیە وایە ئەڵێ ئەو دەستی پێ کرد ئەو زاڵمتر بوو دەستی کرد بە بۆکسەکە لەم والبادی اظلم ئێ باشە عەزیزی خۆم با ئەو دەست پێ بکات تۆ لە ڕووی یاسایەوە جوابی مەفروزە جوابی نەیتەوە هەر ئەبێ ئاستە کۆمەڵایەتیەکەت بەڕادەیە بێ بڵێی من جوابت نایەمەوە ئەم کێشەیە لە ڕوویەکی ترەوە هەوڵەیەم حەلی کەم ئێمە بەداخەوە حەتا لە ڕووی کۆمەڵایەتیەوە کە زۆر جار کێشەکان ئەبەی من خۆم یەکێکم لەو پارێزەرانەی کە زیا لە حەد لەگەڵ سوڵحی عەشایەریام یەعنی بڕوا بکە بەبێ موبالەغە بەڵام لە پێنج کەیس کە یەتە لام هەوڵەیەم هیچ نەکەم هیچ نەکەم یەکێ دوانی بە سوڵحی عەشایەری لە دەرەوەی دادگا کۆتایی پێ بێنم ئێ ئەم سوڵحە عەشایەریە عەشایەریە تۆ لەناو کۆمەڵگاکە ئەیکەی ئەگەر ئەم دوو عایلەی کە تۆ دایانەنێی بۆ سوڵح ئەگەر ئاستی وشیاری کۆمەڵایەتیان بەرز نەبێ لە ئاستی پێویستا نەبێ ئەڵێ با عەزێتیەیەم با بڕوا هەموو ڕۆژێ یبەمە مەحکەمە ئەبێ هەر ڕۆژەو بیبەمە لای حاکمێ ئەبێ بیخەمە ژوورەوە بەخوا ئەبێ دار بەم بە ڕۆحیا تۆ ئەبێت ئاستە کۆمەڵایەتیەکەت بە ڕادەیە بێ بزانی هەتا خۆت دوور خەیتەوە لە کێشە لە تاوان قازانجتە هەتا بەرەو کێشە بڕۆی بەرەو تاوان بڕۆی ئەمە پێوەر نیە بۆ ئازایەتی تۆ ئێمە هەڵە تێگەیشتنمان هەیە لە ڕووی کۆمەڵایەتیەوە لە پێوەری ئازایەتی ئازاترین کەس کاک یاسین ئەو کەسەیە کە لە دەقەی توڕەییا خۆی ئەگرێت و دوایە فعلەن ئەزانێ دار با بە ڕۆحدا لە ڕووی یاسایەوە ئەڵێ لەو کەسە بترسە من خۆم لە ژیانما بەوەی ئەوەی کە بینیومە لە ژیانما زۆر زۆر لەو کەسانە ئەترسم کە زۆر هێواشە بن بەرامبەرم هیچ لەو کەسانە ناترسم کە لەو دەقەیە هەڵەچێ و 1001 قسە ئەکا ئەزانم ئەوە کەسێکە بەتاڵە چونکە عادەتەن کە تۆ هەڵچوویت و زۆر توڕە بووی بەتاڵی دائیمەن ئەو کەسانەی کە هێواشتر مامەڵە لەگەڵ شتەکانا ئەکەن زیاتر شتیان لە دەسیە زیاتر ئەتوانن کۆنترۆڵی خۆیان کەن لە زەلامێکیش بترسە کە ئەتوانێت کۆنترۆڵی خۆی کا ئەو کەسە خاڵی لاوازی زۆر زۆر کەمە ناتوانی لێی بێی لێوەی یعنی ئێمە ئەگەر لە ڕووی کۆمەڵایەتیەوە هەر یەکێکمان فێر بێ خۆی کۆنترۆڵ کە هەر یەکێکمان فێر بێ کە ئازایەتی بەوە نییە من لەو دەقەیە هەستم هەڵچم بە گژیا و بێمە خوارێ بە ئاژداو و ئاباوی خۆی و خوشک و دایکیا لەغەر ڕێزما ئازایەتی ئەوەیە من لەو دەقەیە خۆم بگرمەوە و کۆنترۆڵی خۆم بکەم و بزانم دوایە چۆن حەقی خۆم وەربگرم. باشە لە ڕووی وشیاری یاساییەوە تا چەند وشیاری یاسایی یارمەتیمانە کە تووشی کێشەی کۆمەڵایەتی نەبین و تا چەند زەرورە ئێمە وشیاری یاسایی بەس وا هەست نەکەین کە شتێکی ڕەبتی بە ئێمەوە نییە پەیوەندی بە ئێمەوە نییە وشیاری یاسایی بۆ هەر یەکێک لە ئێمە بۆ مناڵەکانیشمان زۆر زۆر گرنگە تا چەند وشیاری یاسایی ڕێگە ئەگرێ لەوەی کە تووشی کێشەی کۆمەڵاتی ببین. کاک یاسین ئێمە یاسای قەدەغەکردنی خراپ بەکارهێنانی ئامێرەکانی پەیوەندیمان هەیە ساڵی 2008 لە هەرێمی کوردستانە. باشە. ئەم یاسایە لە ساڵی 2008 ەوە هەیە و خەڵک لە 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 ساڵی چەنەوە قسەی نەشیاوەیە لە کۆمێنتا چونکە ئاستی وشیاریان کەمە لە ساڵی 2008 ەوە بزانە چەنێکی بەسەرا ڕۆشتوە ئیستەش کە یەتە دادگا کە ناچێتە ژوورەوە ئەگەر بچێتە بەشی تەوقیفاتەوە بۆی کۆمێنتێکەوە توشی شۆکە بێ ئەڵێ بۆ؟ ئەڵێ بۆ بۆ چیم کردووە؟ وازانێ خەلەل لە موحامیەکایەتی، وازانێ تەڕەفی بەرامبەر دەسەڵاتێکی زۆر زۆر گەورەی هەبووە، کەسێکی حزبی بووە، بەرپرسێ لە پشتیەوە بووە، نازانێ یاساکە ئەڵێ شەش مانگ بۆ پێنج ساڵ وە حاکم دەسەڵاتی هەیە تەوقیفت کا لە بەشی ڕاگرتن، ئەگەر ئەم کەسە ئەم زانیاریە بزانێ ئەزانی ئێمە ئەتوانم بڵێم 99 لەسەی کەیسەکانی کە یەتە دادگا کە بەهۆی کۆمێنتێکی نەشیاوە ئەچێتە ژوورێ ئەڵێ ئیتر بە حەیاتی عومراتی ئەو بابەتە ناکەمەوە. بەڵێ. هەر ئەگەر دیقەتی بەی بەس لەسەر ئەوەی کە ئاستی وشیاری یاسایی بۆ دروست بوو کە ئەمە لەوانەیە بچێتە ژوورەوە ئەو شتە ناکا. ئەو کەسانەی کە کە لەوانەیە دەستتان خۆش بێ ئیستا ئێوەش بەشێکن لە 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 بڵاوکردنەوەی ئەو وشیاریە لە میدیاکانا هەوڵەیەن وشیاری بڵاو کەنەوە کە ئەم کەسە لەوانەیە بەهۆی باش. کۆمێنتێکەوە بەهۆی کردارێکەوە کە ئیکا لەناو سۆشیال میدیا چی لێ بێ ئا ئا بابەتی ئەو کردارە تاوانکاریە دائەبەزێ ڕێژەکەی لە ناو بێگومان کۆمەڵگادا. باشە تا چەند گرنگە یانی خۆ ڕەنگە هەر خەتای خەڵک نەبێ یانی بۆ نمونە ئەم یاسایانە ناگا بە خەڵک ئایا پەیوەندی بە حکوومەتەوە هەیە پەیوەندی بە سیستمی فێرکاری و پەروەردەمانەوە هەیە پەیوەندی بە میدیاوە هەیە بەس گریمان ئەمانە هەمووی کەمتەرخەمن بەس تاک خۆی دواجار تۆ ئەڵێ نەزانی نابێ بە پاساوی ئەوەی کە تۆ ئەم تاوان ئەم تاوانەت نەکردووە ئەوانە قسەت بۆ تاکەکان چیە کە چۆن وشیاری یاسایی وەرگرن تکایە ڕێگەیەکم پیشان بە چونکە ئێستا بۆ نمونە من جاری وا هەیە ئەو یاسایانە جا بە زمانێکیش نووسراون دکتۆرە یانی بەڕاستی هەندێکیان تێیان ناگەی یانی چۆن یانی من ئەگەر کەسێک بم بمەوێ لە ڕێگەی یاسا و یاسای هەموو بوارەکان شارەزا بم یانی بۆ نمونە. چۆن ڕێگایەک بدۆزمەوە بۆی وشیاری یاسایی بەرز کەمەوە توشی کێشە نەبم. جارێ تخوا سەرەتا باسی یەک شتە کرد ئەبێ حکومەت بیخاتە پلانی پەروەردەوە هەر لە مناڵیەوە ئێمە ئەبێ کەسەکان فێرکەین کە ئایا ئەگەر شتێکی وا بکەی سزاکەی چی ئەبێ ئاستی وشیاری یاسایی تاکەکان بەرز کەیتەوە باشە. هەر لە پەروەردەوە ئەبێ سیمینارات پێشکەش بکرێ لە خوێندنگەکان ئەبێ ئەو بەرنامانەی کە میدیا ڕۆڵێکی زۆر گرنگی هەیە ئەو بەرنامانەی کە ئەکرێ لەسەر ئەم بابەتانە لەسەر ئاستی تاوان سزای کەسەکە چۆن ئەبێ ئەم کەسە چی لێ هاتووە ئەبێ زیاتر بکرێ سەبارەت بەوەی کە وتت خۆم چی بکەم خۆت ئەتوانی من هیوادارم ڕووی دەمم لە بەڕێزت نەبێ بەڵام هەچ کەسێت هیوادارم نیوەی ئەو کاتەی کە ئەیباتە سەر بە scroll کردنی ڤیدیۆی بێ مانا و بە سەیرکردنی شتی قێزەون و بێ مانا نیوە کاکە ڕوبعی نیوەی نا ڕوبعی ئەو کاتە تەرخان بکا هەر بچێ لە گووگڵ هەر بچێتە سەر سایتی پەرلەمانی کوردستان بەس search ێک بکات بۆ یاساکە بیخوێنێتەوە تۆ ناڵێی زۆر قورسە ناتوانم لێی تێبگەم کاک یاسین قابیلە خۆت لە دەورو بەرتا لە بازنە بچوکەکەتا یا لە بازنە فراوانەکەی دەورو بەرێ ژمارەی محامیەکت لا نیە پەیوەندیەکی پێوە بکەی بزانی چۆنە باشە خۆت لەم زەمەنەی کە چات جی پی تی و دیپسیک و جیمینای و ئەوانەی تیایە ناتوانی لە ڕێگەی ئەوانەوە دەقی دەقە دەقە یاسایەکە کۆپی بکەیت و دایبنێیت و بۆت بۆت ڕوون بکاتەوە کە ئەمە لەوانەیە چی بێ تەبعەن بە ئەکیدی ئەوەش ئەوە دەقیق نییە بە دڵنیایەوە بەس من ئەڵێم وەکو حەلێک کە کەسێک کە حەلێکی بەدەستەوە نییە یەعنی لە سەرەتا ئەگەر چووی گەڕای ئاڵۆز بوو بەلاتەوە کەسێ نەبوو لێی بپرسی کەسێکی یاساییت دەست نەکەوت لێی بپرسی لە هیچ باشترە کاکە گیان بڕۆ بەدوایا بگەڕێ بڕۆ بەدوای شیکردنەوەکانیا بگەڕێ بڕۆ بزانە ئایا ئەم دەقە زیاتر مەبەست لێی چییە هیچ نەبێ هەوڵ بە ڕۆژێ بێیتە ناو دادگا پڕە لە پارێزەری بەڕێز پڕە لە دادوەری بەڕێز زۆر بە ئاسانی وەڵام تایەتەوە ئەگەر تۆ مەبەست بێ ئەتوانی بگەی بە شتەکە بێگومان. کاک یاسین. باشە سەبارەت بە با هین کەین یانی قسە لە لە دیوێکی دیکەی ئەم کێشانە بکەین یانی ئێمە بەسمان لە قسەکردن ئەو نیە کە کۆمەڵگەی ئێمە ئیتر هەڵوەشاوەتەوە و بە کەڵک نەماوە هەمووی کێشەیە بەڵام قسە کردنەکەمان لەسەر ئەوەیە کە کێشە هەیە و ئەبێ ئاگاداری کێشە بین. هەموو کۆمەڵگایەکیش کێشەی ئەو دیوە حەزەکەم لەسەر ئەو دیوەشی قسە بکەین و. باشە ئێمە کۆمەڵگایەکمان نیە بەناوی کۆمەڵگایەکی سپ و ساغ یانی تۆ ئێستا ئێمە بەداخەوە خەڵکی ئێمە زۆر غەڵەت تێگەشتوە لە کۆمەڵگای ئەوروپی و ئەمریکی کە خۆی کۆمەڵگایەکی یانی بەو ڕادەیە باش نیە بێگومان. بەس ئەگەر تۆ واش ئەزانی حەتا ئەو کۆمەڵگای کە وا لێی تێگەشتوی کاکە گیان تۆزێ بڕۆرە ناو ناوەڕۆکەکەی ئەبینی چەنێ عەیب بارە ئەبینی چەنێ کێشەی تیایە بە هەمان شێوە کۆمەڵگای عێراقی یانی تۆ ئەگەر دزی هەبێ ئەگەر بابەتی تیرۆر هەبێ ئەگەر بابەتی هەڵوەشاندنەوەی خێزان و فەقیری و بێکاری هەبێ لە ناو کۆمەڵگای عێراقیا ئەمە مەعنای ئەوە نیە تۆ کۆمەڵگاکەت کۆمەڵگایەکی هەڵوەشاوەیە کاک یاسین، کۆمەڵگاکەی تۆ کۆمەڵێ دابونەریەتی زۆر جوانی تیایە لە چاو کۆمەڵگاکانی ترا زۆر جوانترە بەس ئەکرێ باشتر بکرێ ئەکرێ تۆزێ توڕەییمان کەمتر کەینەوە ئەکرێ ئاستی وشیاریمان بەرزتر بکەینەوە یانی ئیستا من ئەگەر پێت بڵێم لە جیاتی ئەوەی کە تۆ بە تۆ بەڕۆژووی بۆ خۆت بەڕۆژووی وایە مەعقول نیە ئێمە بەشێک لە کێشەکانی کە یە مەسەلەن بەهۆی مانگی ڕەمەزانەوە بێ ڕەمەزان و ڕۆژوو بوون ئەبێ کەسەکە هێواش کاتەوە بەشێ لە کەسەکانی ئێمە توڕەتر ئەبن زیاتر هەڵەچن زیاتر هەڵەشە ئەبن زیاتر قسەی نەشیاوەڵێن بە بەرەمبەرەکەیان ئەڵێ بەڕۆژوو بووم بەڕۆژوو بوون عوزرێک نیە بەڕۆژوو بوون عوزرێکە بۆی کە تۆ هێواش بیتەوە تکایە واز لەو دادگا گریمانەییە با بهێنرێ کە لەناو سۆشیال میدیا دانراوە ئەوە چیە؟ ئەوە چیە کەسەکە دادگایی ئەکەی تۆمەتەکەی بەسەرا ئەسەپێنی یا بڕیاری بێتاوانیەکەی بۆ دەرەکەی لێکۆڵینەوە لێکۆڵینەوەکە ئەکرێ هەموو شتێک ئەکرێ لەناو سۆشیال میدیا یەعنی بەداخەوە من دایمە ئەڵێم ئێمە جاران شەڕەکە کە لە بەینی دوو کەسا ڕووی ئەیا لەسەر ئەرزی واقع ڕووی ئەیا شەڕێک ڕووی ئەیا لە نێوان دوو کەسا ئەتبینی دوو شاهێد لە شوێنەکە وەستابوون کاکە دە شاهێد 50 شاهێد لە شوێنەکە وەستابوون ئیستە کێشەیەک ڕوو ئەیا لە دنیای ئیفتیڕازی لە بەینی دوو کەسا قەت یەکیان نەبینیوە جنێو و تەشهیری دنیا بە یەک و بە کەسوکاری یەکترەکەن لەبەر دەمی ملیۆنەها و هەزارەها خەڵک و نامرێ هەر پێتەوە ئەنووسێ پێتەوە ئەمێنێ پێتەوە ئەمێنێ لە هەمووی خەتەرتر کەسێ ڕقی لێت بێ لە دەقەیەکی حەساسی ژیانتا ئەتوانێ بۆت زینوو بکاتەوە و ڕای گشتی جارێکی تر لە زدە هان باتەوە من تێناگەم یەعنی لای لای ئێمە ئاستی لای ئێمە خەڵک بۆ ئەوەنە بە دوای ئەو شتانەوە ئەڕوا کە لە سۆشیال میدیا بڵاوە بێتەوە من زۆر جار کە شتێک ئەڵێن ئەڵێن فڵان شت بڵاو بۆتەوە ئەڵێ من جا دڵنیای وایە ئەڵێ چۆن دڵنیا نیم وەرە سێرکە هەمووی باسیەکە ئەڵێم خوای ئەکرد نەک هەموو کەناڵەکان نازانم هەموو تاکێکیش باسی ئەکرد کێ ئەڵێ ئەمە دیوێکی شتەکە نیە پیشانی تۆ یاوە دیوەکەی تری پیشان نەیاوی کێ ئەڵێ ئەمە ئەزانی ئێمە چەنێ. یەعنی جەیشی ئیلکترۆنیمان هەیە کاک یاسین، یەعنی ئێمە بە بەداخەوە ئێمە تۆڕێکی وا هەر لە عێراق کەشف بوو، بۆیە ناڵێم لەسەر ئاستی هەرێمی کوردستان، من تۆزێ لە یەعنی لێرە و لەوێش زانیاریم هەیە و ئاگاداری جۆری کارەکانم، لە عێراق هەر کەشف بوو، هەر بوو بە دۆسێیەک، بابەتەکە چی بوو؟ بابەتەکە ئەوە بوو ئەمانە تۆڕێک بوون پارەیان ئەیرا پێیان لەلایەن چەند کەسایەتییەکەوە کە دەسەڵاتدار بوون بۆ شکاننی چەند ڕکابەرێکیان. یەعنی ئەزانی ئەو جۆرە ئەو کەسانە من نامەوێ ناویان بێنم تۆزێ ئاگاداری وردەکاری دۆسیەکەم کۆمەڵێ کەسن نازانی چەنێ ڕای گشتی لەسەریان دروست بوو لە ماوەی ڕابردووا کە ئەمانە کەسی خراپن دەرچوو کۆمەڵێ لیژنە هەیە بە پارە ئیشەکەن و و سیاسەتی بزن و مەڕ بەکارێنن ئیستە پێ دەڵێم ئەو سیاسەتی بزن و مەڕە چیە و بە بە پارە ئیشەکەن ئەو سیاسەتی بزن و مەڕە بەکارێنن بۆچی بۆ فریودانی خەڵک بۆی کە ڕا کۆ بکاتەوە لە زدی ئەو کەسە ئەیەوێ لێی با لە کاتێکی دیاری کراوایە تۆ هەر نازانی تۆ ئەڕۆی ئەم ئەم سیاسەتی بزن و مەڕە چیە دە کۆمێنت بکە لە سەرەتا بڵێ بەخوا وایە یا زەمێکی بکە یا شتێ باقیەکەی هەمووی یە کۆمێنتەکەی تۆ خوێنێتەوە بەدواتا ئەڕوا ئیتر عەقڵی بیرکردنەوەی ئەوەستێ جام. بزنەکە ڕێگاکە خۆشەکا و دوای مەڕەکان بەدوایە ڕۆن. ڕێک هەمووی بەدوایە هەموو مەڕەکان بەدوایە ڕۆن بیرێ ناکاتەوە ئەم شتە بۆچی لەم دەقەیا دروست بوو یانی تۆ دائیمەن کە کەسێ شتێکی لەسەر دروست دەبێ دیقەت بە ئایا ئەمە لە دەقەیەکا نییە لە لە کاتی هەڵبژاردنا بێ ڕکابەرەکانی بیانەوێ لێی بەن؟ ئایا ئەمە لە لە کاتێکا نییە لە کاتی پۆستێکی وەزاریا بێ بیەوێ لێی یا واز لەوانە هەمووی بێنە؟ ئایا کێشەیەکی شەخسی نییە ئافرەتێ ڕقی لە پیاوێکی دیاریکراو بێ یا ئافرەتێ ڕقی لە ئافرەتێکی دیاریکراو بێ بیەوێ لە ڕێگەی سۆشیاڵ میدیاوە بیشکێنێ؟ خۆ تۆ لە زەمەنێکای زۆر بە ئاسانی ئەتوانی پارچە ڤیدیۆیی دروست بکەی، ئەتوانی وێنە دروست بکەی، تۆ ئیستا ئەتوانی ئەم ئەم موناقەشاتانەی بەینی من و تۆ کە لێرە ڕوو ئەیا ئەکرێ زۆر بە ئاسایی لە ڕێگەی ئەی ئایەوە 1001 گۆڕانکاری لەسەری دروست بکرێ و و قسەکان جۆرێکی تری لێ بکرێ. بێگومان. جا ئەو ویستم زۆر زۆر باش بەرەو خاڵێکی تر بردم وشیاری دیجیتاڵی ئەبێ ئەوەندە ئاگادار بین کە هەر شتێک ئەیبینین مەرج نییە ڕاست بێ بە تایبەتی ئێستا لە ڕێگە AI ەوە شتێکمان هەیە deep fake ی پێوترێ بێگومان جەنابت ئاگاداری تەکنیکێکە یاخود تەکنەلۆژیایەکی تازەیە کە تۆ نەموزەجێک لە دەنگی من وەرەگری و خۆت مەجموعەی قسە لە ستۆدیۆکاکەی بەو نەم شێوازی دەنگەی من ئەخەیتە سەر ئەوە وەک وایە کردبێتم لە دادگا شتی وا دێتە بەردەمتان؟ هەر من با بەسیترین شتت پێ بڵێم من وەک ئاگادارم کردی تۆ ئاگاداری دۆخی ئێرە و ئاگاداری دۆخی بەغاشم هەر کوڕی یەکێ لە بەرپرسەکانی بەغا جاران بەرپرس بوو ئیستە پۆستی نەماوە بەڵام کوڕەکەی هەر لەناو سیاسەتا ماوە ڕاوێژکاری سودانیش بوو تۆمارێکی دەنگیان بۆ دروست کرد. هەر نەبڕە دەنەکەیان برد بە deep fake تۆمارێکی دەنگیان بۆ دروست کرد کە داوای پارەیەکە داوای ڕەشوەکە لە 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 موستەسمرێک موستەسمرێکی بەناوبانیش بوو و بۆیان کرد بە هەڵایەکی ئیعلامی زۆر زۆر گەورە و گیراش لەسەری دوایە دەرچوو بە پێی ڕاپۆرتەکانی کە هێنایان کە ئەم کەسە بێتاوانە و شتەکە کراوە بە AI. یەعنی زۆر زۆر حاڵەتی وا لەوانەیە دروست بکرێ ئەزانین کاک یاسین تۆ ئەمە ناتوانی ڕێگری لێ بکەی من ناتوانم ڕێگری لەوە بکەم ئیستا لەوانەیە دوو ڕۆژی تر 1001 تۆماری دەنگی بە ناوی ساناوە بڵاو بێتەوە لەناو سۆشیال میدیا ڕەسم بەس ئەتوانم یەک شت بکەم تخوا ئەوە زۆر زۆر گرنگە من دائیمەن ئەڵێم ئینسان بازنەیەکی بچووک و بازنەیەکی فراوان هەبێ لە دەوری ئەتوانم توانیویشمە سوپاس بۆ خوا بازنە بچووکەکەم تێبگەیەنم کە من نە ڕەسم نە ڤیدیۆ لەناو مۆبایلەکەما هەڵناگرم یانی من ئیستا کەسێکم ئەو مۆبایلەم ونیش بێ لە شوێنێ بە خەیاڵما نایە چونکە هیچ شتێکی تیا نیە لێی بترسم ئەگەر زبەینێ دووزبەین نەخوازەڵا شتێکیش ڕوویا کە تۆ لە ژیانێکای قێزەونە پیسە هەموو شتێ قابلی ئەوەی تیا بکرێ بازنە بچووکەکەم ئەزانن کە ئەوە دروست کراوە هەتا من ئەبێ تەبعەن ڕوونیشی کەمەوە بۆ بازنە فراوانەکەش کە ئەمە دروست کراوە بەڵام هەتا من ڕوونیەکەمەوە بۆ بازنە فراوانەکە من بازنە بچووکەکەم پشت و پەنامە و تێگەشتوون کە ئەوە بابەتێکی دروست کراوە. ویست لە کۆتایی پۆدکاستەکەین ویستم یەک شت ڕوون کەمەوە یانی جەنابت بێگومان کەیس و نمونەی باشترت لایە ئەوانە ئێستا بۆ نمونە بە ئەپێکی وەکو گوگڵ AI Studio بۆ نمونە یعنی ئەتوانی ڤیدۆ دروست بکەی زۆر بۆ من ئەتوانی ڤیدۆی هی حرمەتم بۆ جەنابت و بۆ بینا ڤیدۆی ڕووتی ژنێک بینکەی پیاوێک بۆ نمونە کەیت تۆ کاتێک بۆ نمونە پیاوێک ڤیدۆیەکە بینێ هی ژنەکە یا ژنێکی پیاوەکەی ئەبینێ یعنی مەهما مەهما زۆر زۆر لە ڕاستی بچێ ئەبێ لەمە دو ئاگاداری ئەم شتانەش بیت پەرچەک ئەبێ لە پەرچەکردارەکانمانە وەکو جاران نەبین ئەبێ زۆر زۆر لەسەر خۆ بین جارێ بزانین ئەم شتە وایە یا وانیە کوڕێکە ڕەنگەی خوشکەکەی ببینێ خوشکێک. کچێکە هی براکەی ببینێ ئەبێ زۆر زۆر ئەبێ ئاگاداری ئەم شتانەش بین ئەم تەکنیکە تازانە. نەک بەس ئاگاداری بین کاک یاسین من هیوادارم دەستخۆشیت لێ ئەکەم ئەم بابەتەشە وروژام بایی ئەوەنە هەم لە پەروەردەمانا هەم لە ڕێگەی میدیاکانەوە بڵاو بکرێتەوە کە هەموو شتێک بینیمان ڕاست نیە بێ لەوەش زۆر زۆر ئەبێ لەناو خێزانەکانا بابەتی گفتوگۆ بوونی هەبێ یەعنی ئەبێ من بایی ئەوەنە خێزانەکەی خۆمم تێگەیانبێ کە لەوانەیە زۆر حاڵەتێکی تەبیعیە لەوانەیە من سبەینێ دووسبەین 1001 شتم بۆ دروست بکرێ کاکە تۆ ئەتوانی بە من بڵێی بڵێی وەڵاهی من یاسینم یەک کەس ڕقی لێم نیە ئەو قسەیە بوونی نیە لە ناو دنیا تۆ هەر ڕکابەرە هەیە هەر خەڵکێک هەیە تینووە حەزەکا عەزێتێ بێ حەزەکا لە شەخسیاتێ با حەزەکا بتشکێنێ گرنگی تو خۆ تۆ نابێ ئیتر تۆ نێیتە دەرەوە یەک شت نەکەی ئەمە چیە وەڵایی من لەوانەیە سبەینێ دووسبەین شتێکم بۆ دروست کرێ من بەڕێزێ پێی وتم وتی ئەوە تۆ چۆن ئەوێری ئەی ناترسی سبەینێ دووسبەین یا شتێ وتم جا خۆ ئەگەر بەو قسەی بەڕێزە بێ من ئەبێ نەیەمە ناو دادگاشەوە بترسم ڕەسمێکم بگیرێ ئەبێ نەوێرم قسە لەگەڵ کەسێکیشا بکەم لەگەڵ موەکلێکما باسی تاوانەکە بکەم بترسم ڕیکۆردەکە forward بکرێتەوە ژیان ئاوا ناژی تۆ ژیانی خۆت بە ڕێگە ڕاستەکە بڕۆ درۆکان دوایە کەشفە بێ گرینگ بازنە بچوکەکەتە گرینگ کەسوکارەکەتە گرینگ سیقەتە لەگەڵ کەسوکارەکەتا هەتبێ من ئەگەر نمونەیەکی خێزانی بچوک ئەگەر ڕێم پێ بێ بیهێنمەوە. پێش ئەوەی کە بێمە ناو یانی دەرکەوم لە میدیایا لە social media من زۆر سیقەم بە باوکم هەیە بە مەرجەعی خۆم یەبینم زۆر زۆر شانازی پێوە ئەکەم باوکم کەسێکی عەشایریشە سڵاو ڕێزم هەیە لێرە بۆی زۆر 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 پشت و پەنامانە دانیشتم لەگەڵی پێم وتوتم لەوان پێت چۆنە ئەگەر شتێکی ئاواهی ببێ و مەسەلەن بچمە ئەو دنیایە و ئەوانەوە پێی وتم وتی چی بە خراپ ئەبینی وتم لەوانەیە سبەینێ دووسبەین شتێک دروست کرێ شتێکی خراپ و تۆ خۆت دەزانی ئێمە لە کۆمەڵگایەکی چۆناین و من ئافرەتم ڕاستە لەوانەیە یعنی ژیانی کەس بەس یعنی بە شێوازێکی دیاریکراو سەبارەت بە ژیانی تایبەتی قەت بیرم ناچێتەوە پێی وتم وتی کچم ئەگەر بەو عەقڵیەتە بڕۆی لەناو ئەم کۆمەڵگایە ئەبێ هیچ نەکەی نەشخوێنیایە مەچۆرە دەرێ دەرسیش مەڵێرەوە لە زانکۆ کەسیش فێر مەکە بڕۆ بۆ خۆو دانیشە لە ماڵەوە مەیەرە دەرێ لە ماڵەوە ئەگەر تۆ چاوەڕێی توشی هیچ شتێک نەبی لە ژیانتا ئەم شتە ڕوو نایە من هیوادارم هەموو باوک و برا و مێردێک بەو بەو جۆرە بیرکردنەوەیە بیر بکاتەوە بۆ بۆ ئافرەتەکە ئافرەتەکەش بۆ پیاوەکە چونکە ئێمە لە زەمەنێکین ڕووبەڕووی هەردووکیان ئەبێتەوە کە شتێک بڵاو ئەبێتەوە لەسەر کەسێ جارێ یەکەم شت عەلامەیەکی ئیستفهام بخەرە سەری بۆ لەم کاتە بڵاو بۆوە. ئایا ئەمە ڕکابەرێکی نییە ئەم شتەکە؟ ئایا کەسێ نییە ڕقی لێی بێت ئەم شتەکە؟ کۆتایی پۆدکاستەکە بە یەک خاڵێنم کە زۆر گرنگە ئاماژەی پێ بەین ئەویش ئەوەیە کە ئەم سەردەمە سەردەمێکی زۆر خراپە بۆ ئەوانەی کە ئەیانەوێ کێشەی کۆمەڵایەتیان هەبێ یا کێشەیان هەبێ بە گشتی. زۆر پیسیشە. لەبەرئەوەی جاران تۆ بۆ نموونە لە شوێنێکا بۆ نموونە بەردێکت کێشا بە دەرگاکا و ڕاتەکرد کەس نەیئەزانی بەس ئێستا 20 کامێرا لەسەرتە یانی جاران جنێوێکت تیا ئەڕۆشتیت ڕەنگە کەسەکە نەیناسیتە بەس ئێستا لە ڕێگەی ڤیدیۆکەوە جنێوەی هەموو دنیا ئەیبینێ پێم وابێ ئەم دنیایە وای کردووە کە زۆر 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 ئاسان کاتێک کە شتێک کێشەیەک دروست دەکەی ئیتر لە کۆڵت نەبێتەوە جاران وانەبوو تا ئەندازەیەک ڕوخساری خۆت دەگۆڕی و ئەڕۆشتی بۆ شارێکی تر ئەڕۆشتی بۆ کۆڵانێکی تر ون ئەبووی دیار نەئەمای بەس ئێستا پێم وابێ سەردەمێکی خراپە بۆی کە ئینسان خۆی تووشی کێشەی کۆمەڵاتی بکا. زۆر زۆر سەردەمێکی خراپە بەس ئێمە هەتایە بەرەو خراپتر ئەڕۆین بەرە بەرە شتی تازەتر یەتە ناو دنیاکەوە وەک وتم ئەبێ ئیش لەسەر دوو شت بکرێ تەربیەتمان پەروەردەی لەم لە مناڵیەوە مناڵەکانمان فێر بکرێ هەروەها ئیش لەسەر وشیاری تاکەکان بکرێ لە ناو social media هەموو شتێک لەگەڵ ڕێزما بەس وەکو بزن و مەڕ بەدوایا نەڕۆی هەموو شتێک نەزانی ڕاستیە کاکە گیان تۆ جاری وایە با کەناڵەکەت تا بەیانی کەناڵێکی گەورە بێ قسەیەک بکا تۆ ئەبێ خۆت بایی ئەوەنە وشیاریت هەبێ بزانی ئەم ئەم سیاسەتەی کە ئەم کەناڵە پشانتەیە چۆنە؟ ئەم سیاسەتەی کە پیشانتایە سیاسەتێکی ڕاست و دروستە فعلەن ڕاستێکانە پێڵێ یا پارەدار کراوە بۆی کە سیاسەتێکی دیاری کراو پیشانە بۆی کە کەسایەتیەکی دیاری کراو پاک کاتەوە بۆی کە چاو و وشیاری تۆ لەسەر بابەتێکی دیاری کراو لابا ئەمە زۆر زۆر گرنگە ئیشی لەسەر بکەین بەداخەوە ئێمە کاتمان نەما ئەگینا کاک یاسین من حەزمەکرد یەک شت هەیە باسی بکەین ئێمە تەنانەت social media بەکار ئەهێنرێ لە بابەتی بەداخەوە هەنێک لە ناو سیاسەتا و هەنێک لە سیاسەتمەدارەکانمان زۆر زۆرم پێ ناخۆشە ئەم قسەیەکەم بەڵام بە جۆرێک لە جۆرەکان هەنێک کەس ئاینەکەی کردووە بە پەردەیەک بۆ. سیاسەت بۆ سیاسەت کردن کە ئەمە زۆر زۆر نمونەیەکی نابەجێیە لای من و لای هەچ کەسێک ئاستی پێویستی وشیاری هەبێ. سیاسەت و دین دوو شتن جیان لە یەک، تۆ ئەبێت لە ناو سیاسەتەکا کەسێک بی مەبدەئی خۆتە هەبێ و کەسێک بیت بڕوای خۆتە هەبێ و دینی خۆتە هەبێ ئەمە حاڵەتێکی ئاساییە بەڵام ئەگەر زیا لە حەد بەکاری بێنیت و زیا لە حەد لە ڕێگەی کەناڵەکانەوە یا لە ڕێگەی سۆشیال میدیاوە هەوڵ بەی ئەوە دەربخەی کە تۆ مۆرکێکی ئایینی بەکاری بێنی بۆ بۆ بابەتی سیاسەت ئەوە خیانەت لە هەم لە پشتیوانەکانی خۆت کردووە هەم لە سیاسەتەکە و هەم لە کۆمەڵگاکە و لە نیشتیمانەکەشە کردووە چونکە سیاسەت ئامرازی ئەوە نیە سیاسەت دین ئامرازی پاکبوونەوەی ڕۆحە جیاوازە لەگەڵ سیاسەتدا دین مەکە بە ئامرازێک بۆ سیاسەت دوو بابەتی جیان زۆر زۆر گرنگە لە یەک جیا بکرێنەوە تۆ زۆر ئاساییە کەسێکی دیندار بیت و خەریکی سیاسەتیش بی بەس نابێت سۆشیال میدیا و نابێ بابەتەکان بەکار بێنیت بۆی کە هەوڵ بەی پەردەپۆشی هەنێ سیاسەتی خۆت بکەی ئەمە بۆچوونێکی زۆر زۆر هەڵەیە هیوادارم ئاستی وشیاری ئێمەش بای ئەوەنە بەرز بێتەوە چونکە ئەگەر دیقەت بەی لەگەڵ ڕێزما بۆ ئەو کەسانی کە یەنە ناو سیاسەتەوە بۆ ئەندام پەرلەمانە باشەکانمان بەڵام بەشێکیشی تیایە پێوەری هەڵبژاردنیان زۆر سەیرە نازانی چۆن هەڵبژێراوە ڕاستە. نازانی تا بە چ مەنتقێکەوە ئەو کەسە بەو ئاستە ڕۆشنبیریە خراوەتە سەر ئەو کورسیە خراوەتە ناو پەرلەمانەوە یانی بەداخەوە هیوادارم ئاستی وشیاریمان ان شاء اللە لەسەر خێر بە ئومێدم زۆر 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 سپاس بۆ تۆ زۆر خۆشحاڵ بووم خاتونی ئەزیز دکتۆر سانا کەمال پارێزەر وهوا ڕاوێژکاری یاسایی سوپاس بۆ ئێوەش کە تام کاتە لەگەڵمانا بوون بینەرە بەڕێز و خۆشەویستەکان لە کۆتاییا بە ئومێدم هەر هەموومان بە جۆرێک مامەڵە بکەین کە کاتێک ئەمانەوێ قسێک بکەین یاگ ڕەفتارێک بکەین لە دەرەنجامەکەی دڵنیابین ئەم شتێک کە ئەیکەین دەرەنجامەکەی چییە جاری وا هەیە بەبێ شتێکی دیاری کراو قسەیەک ئەکەی بەڵام ئەم قسەیە دڵی کەسێک برینارەکات جەرگی کەسێک ئەبڕێ یاخود زلێک لە مناڵەکەتەی دوایی خوا نەخواستە تۆ ئەچیتە دەرەوە مناڵەکەت شتێکی بەسەر دێ هەتا ماویت لە خۆت خۆش نابی و بەرەنجامی ئەم زلەیە هەتا ماوی لەگەڵ خۆتا هەڵیەگری بە ئومێدم هەموومان وشیاری یاسایی کۆمەڵایەتی دەروونی ئابووری و دیجیتاڵیمان ئەونە زۆر بێ کە نەک خۆمان تووشی کێشە نەکەین، بگرە ببین بە سەرچاوەیەک بۆ ئەوەی کێشەی ئەوانی دیکەش چارەسەر بکەین. تا پۆدکاستێکی دیکە و پێگەشتنێکی دیکە بە خواتان ئەسپێرم، دووبارە سوپاس.